هاتوته پیش لسر ام باب تقصد که هاوکات لسر دوخی استا یکیتی نشتیمانی کردستان و گهیزی که کاری گر قصه کری ام پرسا کسایت یکی سیاسی روشن فکر و دیاری باشوری کردستان بگره لسر آسی کردستانی گورش برز که ملا بختیاره لا راپرینی کردستان دا که امرو حوتی سی در فتکه دا خوزموه راپرینی خلکی سلیمانی و کردستان بو پارتی و یکیتی وک دو هیزی کاریگر داینموی راپرین و سرکوتنی راپرینی خلکی کردستان بود. رژیمی با عسیان نهش لا نوچک دا. پرسیار اویا پاش 27 سال یکیتی نشتیمانی کردستان بو چی او هیزا یک گرتوا توکما حزب سیاسی نماکا سرکرده یکی کاریزمی دیارو میجوی وک مامجلال رابرایتی اکرد. سکری بابتکا لپرسراوی دسته کارگری مکتبی سیاسی یکیتی کک ملا بختیار. نوسینو روانگی برایس ملا بختیار کاری گرن لسر خوینر بینر هرواهاگوی گری باشوری کردستان به تایبتیش نخبا لهر پرسیک دا آیا معرفی سیاسی روشن فکری ملا بختیار قصدکا حتما که گویلی گریشتی که لفرد بی بایم مبسما لم دانش ندا لرؤیای تازه و بهاری او گوه بگرین ام کتابی که ملا بختیار کلدواری و روشنگری هاوچرخ لا روژی حوتی سه را پرینی سلیمانی دا امرو کتوتا بردس خینران برز که ملا بختیار نار راست و خو باسی رویای بهاری و تازه اوام کرد حتا هر آوالم بابتا اقصب کن اوی مبستا بزانین باشوری کردستان لم گوشه گیری چون دتوانه به عملی نجاتی به لوانه قصه کسی که نخویندوار و سیاسی و روشن فکر او به یه گرتوی هز سیاسی کن بلان به پراکتیس چند اما دتوانه به بیت واقع یکی تین اجتماعی کردستانی چون دتوانه به بیت و به حزبکی راپرینی نو تو یک سپاس که کشاهو خوشحالم لگل او خانمان و برایان دانشتوین برنامه یکی گرنگ لرداو پیشکش کرده سبارت بو پرس گرنگانی جنابت فرمود در امرو حوتی سی یادی راپرینی شاری حلمت و قربانیه او شاری که دلی کردائیتی داینموی کردائیتی سنگری پیشوی کردائیتی بو لدوی جنگی یکمی جیان تا استا او شونی بر رداو سلایان لیوی اوانی که چرکی یکمی راپرینیان لسلیمانی تقاندوا و امیدی گوریان بخشی بر هندی راپرین و سرانجام همو خلکی کردستان چاره و مسلمانی را اپره نه را پره همه باش باش لبیر مانه همو من در دروازه را پرین شکویی که مجویان تو مر کرد کدسیان پیه کرد شهیدکانیان رچشکین بون لپناغی نوی سیاسی اما بلام را پرین شاید سلمانی دلالتکانی زور بون لسر استینه توا سلاو لهمو شهیدانی را پرین لشهیدانی شورش و لای من کتابم هیا لسروا بناوی راپرین و راپرینی بردوام لای من راپرین لچرکساتی سرکوتنی عسکری کتایی نهاتوا راپرین لبردوامی راپرینا بردواما یعنی تا دو آمنجکانی راپرین با دینیت لروی سیاسی و سیستمی حکمرانی و دیموکراسی و آزادی و کومل مدنی و انجا داد پروری کوملایتی و دبی امر روحی راپرین لخومانه پرورده با پرورده کرایی بیهولینه و سبارت با او پرسیارانی که درگای دانش نکر لسر کرده و من آوه علم لدارستان یک دوسیه درخت نبینین باشه همو دارستانه که ببینین یکی تین دشتمانی کردستان لنو دارستانه که چند درخت یکه ملام دارستانه که زور فراوانه سوزه و پوکا و کوتو و رشبایه همش تکی تیای دارستانه که من آوائه بینم لچوی دنیا ایسا چشنیه کام دولتی گوری دنیا لگل دولتی کتری گوری دنیا چشنیه کام زلیهزی دنیا لگل زلیهزی کتری دنیا چشنیه لچوی ام دنیا رکوتن هیا لأوروپانیا لبینی امریکا و اوروپانیا لبینی بریتانیا و اوروپایی گرتونیا لبینی اروپا و رجالاتی ناوراست نیا لنیوان ولاتا کانی رجالاتی ناوراست اصلا ناکوکی گیشتو تا روخی دوخی تقینوا
رولا تقینەوە مەترسیەکانی تەقینەوە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە کەنداو هەیە وەرەوە سەر دەوروبەرمان تورکیا پڕە لە کێشە ئێران کێشەی هەیە سووریە وێران کراوە عێراق هێشتا ناتوانی دڵنیابی شەش مانگی تر بەرەوچوێ ئەڕوا حزبەکانی عێراق سێ مانگدارێ جیابوونەوە لە نێوانە ڕوئەدا لیستی هەڵبژاردن دیاری یەکەن لە دوای هەفتەیەک هەڵاوەرێ هەڵاوەرێ ڕستەکانن چەند لیست هەڵوەری لە دوو مانگی ڕابردوو بۆ هەڵبژاردنی هاوبەش لە بێنی خۆیانە بۆ یەکەمین جارە نەریتێکی مایەی سەیر لە حزبی دەعوە سەری هەڵداویش ئەوەیە کێشەی نێوان دوو ڕابەریان نەیانتوانی چارەسەریکەن حزبەکە ناچار بوو پاشەکشە بکا و چارەنووسی هەڵبژاردن بدا بە دوو ڕابەرەکە بڵێ بابا قواعدی حزبەکە سەرپشک بن لەوەی دەنگەدەن بە جنابی عبادی یا دەنگەدەن بە جنابی مالک مەجلیسی عەلا جیابووەوە حەشدی شەعبی لیستەکانیان دابەش بوون وازیان هێنا دوورکەوتنەوە من هەموو ئەمانە ئەبینم بەڵام خەفەتی گەورەم ئەوەیە کە نە ئەبوو کوردوابێ نە ئەبوو لە هیچ بەشێکی کوردستان ئاوە ماڵی لێکترازاومان هەبێ ئێمە بۆ لەبەر ئەوەی ئێمە شانسی کورد تەنها لەوایە هەلومەرجی بابەتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە وڵاتەکانی دەوروبەرمان هەتا ڕادەیەک باش بوو بقۆزرێتەوە بۆ هەندێک لە دەستکەوتەکانمان باشووری کوردستان لە هەموو بەشەکانی تری کوردستان لە حکومڕانی ئەزموونێکی باشترمان هەبوو ئەم ئەزموونە دەری خست هەر کاتێک ماڵی لێکترازاوی کورد زاڵ بێ بەسەرمانە زۆرمان لەدەست ئەڕوا متمانەشمان لەدەست ئەڕوا بە عەکسی شەوە هەر کاتێک ماڵی کوردمان یەک خست بێ لەسەردەمی ئەنفالمان یەک خست خۆتان بینیتان جەبەی کوردستانی دروست بوو چۆن بەرەو سەرکەوتنی ڕاپەڕین هاتین لە ڕاپەڕین ماڵمان یەک خست چۆن هەڵبژاردنمان کرد حکوومەتماندا مزران تێک چوینەوە زەرەرمان کرد پێش روخانی سەدام دیسانەوە لە 1998ەوە ماڵی کوردمان ڕێخست هەلمان کۆستەوە چوینە بەغدا دەستورمان فیدراڵمان هەموو ئەو دەستکەوتانەی کە لە مێژووی نەتەوەی کوردا بێوێنە بووە و بێویژدانی شەکرێ واسەیری ئەم ئەزموونە ئەکرێ کە ئەنە هیچ دەستکەوتێکی نەبووە ڕاستی بێویژدانی ئەوە ڕاستە قەیرانی ئابووری هەیە و ڕاستە فاشکەوتی ئابووری خەڵکی هانداوە بەڵام تەجروبەکانی ژیان و بە ئاسانی لە قۆناغێکی گوزەری قەیرانی ئابووریە هەموو تەجروبە و هەموو سەرکەوتن و گەش و خاموشیەک تێکلاو ناکرێت گەلۆ ئێمە هەتا چرکەساتی ڕاپەڕین هەموو تا نەزانن هەموو کورد ئەزانێ هەموو بەشەکانی کوردستان نەزانن پرسیارە ئەوە بوو کورد ئەمێنێ یا نامێنێ مان و نەمانی کورد لە غەرغەرە بوو ئەمێنین یا نامێنین ئەنفال کیمیاباران تێکشکانی شۆڕش نەک خەڵکی سادە سەرکردەکانی نائومێد کردبوو لە سەرکەوتن سەرکردەکان پۆل پۆل پێشمەرگیانە ناردەوە تەسلیم ببنەوە ئومێد نەما بوو بۆ مانەوە نەک بۆ دەستکەوت بۆ مانەوە ئومێد نەما بوو بەڵام کاتێک ڕووداوەکان وەرەگەڕێن کاتێک کۆی داگیرەکرێ تەرحەکان سەر لە نێوردەوردا لە دوای نیقاشێکی زۆر لێک نزیکەکەونەوە ڕاپەڕین ئەبێ دەستکەوتەکان دۆزینەوەی پایە سیاسی ستراتیژیەکانی ئێمە لەسەر ئاستی سیاسەتی نێودەوڵەتی و لە ناوچەشا سیاسەتێکی ژیرانەمان بەکارهێنا و ئەزموونەکەمان سەر ڕێشەڕی ناوخۆ هەتا هاتووە بەرەو پێشەمان بردووە تا ئەم قەیرانە بەربەستی لە بەردەم دروست کردووین و لە ناو هەندێک لە خەڵکە ناومێدی دروست کردووە بەڵام نەتەوەیەک گەلێک پرسیارەکە ئەوە بوو بێت لە قۆناغی ئەنفالە ئایا ئەمێنین یا نامێنین گەیانمانە ئەوەی کە ئایا ئەبین بە دەوڵەتی سەربەخۆ یان نابین بەسەوە دەوڵەتی سەربەخۆ گۆڕینی پرسیارەکە گۆڕینی بنەماکانی پرسیارەکە لە ڕووی سایکۆلۆجییەوە لە ڕووی سیاسیەوە لە ڕووی ئابووریەوە لە ڕووی دەسەڵاتەوە لە ڕووی لە خۆڕابینینی نەتەوایەتیشەوە گۆڕینی پرسیارەکە خۆی لە خۆی گەورەترین سەرکەوتنی سایکۆلۆجی بوو لە ڕووی سایکۆلۆجی بوو ئێمە تەپی بووین هیچمان نەما بوو لە ڕووی سایکۆلۆجییەوە بە هەزار ناڵی عەلی پێشمرگە خۆی ئەگرت هێزە سیاسەکان خۆیان ئەگرت هاتە سەر ئەوەی لەسەر گەیانمانە ڕفراندۆم گەیانمانە ڕاپرسی گەیانمانە سەر ئەوەی ئێستاش ئەڵێن ئێمە دەست بەرداری سەربەخۆیی نابین ئێستاش ئەڵێن دەوڵەتی عێراق کێشەکانمان لەگەڵ چارەسەر ناکات دەبێت بۆ ئەلتەرنەتیڤ بگەڕین وە دانانیشین بە دیارقەدەرەوە
و دیار قدری رزرا و بزنن رشبای نو ام دریایه کشتی کمان برو چوبا بوی لنو ام چارچوی که من عرضم کردن لحقیقتا چشت زوره لهمو منطقه که لنو همو حزبکان چشت زوره هند یه حزب بر کتایی هد لبیجوا هند یه دولت کتایی هد لبیجوا هند یه سیستم کتایی هد لبیجوا هند یه پروژه گوره ست سالی را بردو لسایکس پیکوه حتا دولت نشتیمانی کن دولت نتویی کن حزب چپکان کتایی هد لبیجوا اما چشه من هی بلا همانه بلا ماوین بلا هم لسنگرین بلا هم اما دوست و دجمن حساب من بوکا بلا هم اما لناو سیاستی نیو دولتی حساب من بوکره مثل سرکوکانی دنیا پیشوازی لسر کردکان ما نکن پیشوازی لسر وزیران ما نکن لداووزا سر وزیران و جگرکی چار دو افده بینه سر وزیران عراق دو افده بینه چار دو افده که سر سرکایتی و زیرانی خو من بینیانه پینجی سر وزیران بوا لعالم لسر اصلی دنیا او همو پشتیوانی نو دولتی ها دلیلی اوه تجربه که ایمان ما من اپرسم هلم بابا و هلم سوانگه او اپرسم او داروخانه لهند اگ نوسر و او رجبینه لهند اگ ناوندی سیاسی خو معنی های لسر تجربه که تو بلی امانه زیرکتر بن لدولت گورکان چوبله امان زیرکتر بن دو توجینو و هملاینی که ناوندکانی توجینوی جیانی با رجالاتی ناورستیانا با دولتکانی رجالاتی ناورستیانا با تجربه که ایمه هیانا اخو خو اوی بپرسین با چی لدوی اوی که ایمه ناکوی چی که زورش من لسر را پرسی لگل ام دولتانه هبو دوچاری او انجام شکست چاروان نکراو کش بوین که بل پرسی یکمی او روداوان دولتی عراقا نک هلکانی ایما گایی قسل سر مشکین بل پرسی یکمی روداوان دولتی عراقا چهار سر نکنی که شکان دوانزه سالی را بردو نک لچرکساتی رفران دو موا دوانزه سال هم که شانه لگل دولتی عراق چهار سر نکنی دوانزه سال ایما داوی چهار سر جبجه کنی مده سال چل جکن جبجه نکنی سالونیت پیش که شین نوت لینیوان هریم و بغدا اوان آمدنین بود جمان بو منیرین چشم مامو درست کن من دلنیام دینه سر ام خالب بو یوازی لینم هر وکو تایتل باسم کردی استا قبل ام دولت گورانا لدوی او روداوانش که اما بقصه کسی ان من نکرد غلاش بو که بقصه من نکردن بقصه امریکا من نکرد بقصه یکی چی اروپا من نکرد بقصه بریتانیا و فرنسا و المانیا من نکرد بقصه دولتان اقلیمی من نکرد سور بین لسر رفراندوم وکو مبدا من لیک زر لرفراندوم پشمانیم مالام لتوقيتك ولتوقيتك دقت من مكرني هنا ولا جون نغرتن لدنياي كبشواني ايمان هم يعني لجون لي نغرتن يعني بو الى شانس كي ترسر كوتين غورت البدز بينا كمنا بيمانيا وموفق بين له يعني موفق نم له يعني بلام لقال وشا لقال هم امانشا دو اي رفراندوم اي دولته كان وكو شورشي ايلول وكو كوماري مهابات وكو هم ازبون رابرين كاني کل مجی ایم هست. آیا دولت گورکان مجیان قفل داد به نسبت ایم و؟ به ایم اند برن او با مالی خودان و کو اتفاقی جزایر بدوآوا. واین پیوتن، وقتیان که ایو بقستان نکردین توان ایم نامان و هر مرحباتان بکن. پیوند کان من ابشرینی لگلتان. حکومت عراق سفین رای و بسرمان بپشوانی نو دولتی نه یکمین جاره ایم. سور بین لسر یک بریاری سر بخوی خومن و بقصه یک دولتی گوره من نکدوا و بقصه یک دولتی اقلیمی من نکدوا اینجا لگل اوشا ماهوی که کمی برد همو دولت گوره کن هاتن ایسا بدوی چاره سر اگرن لگل من لگل دولت عراق پشتیوان من اکن دولت اقلیمی کانش کوماری اسلامی ایران لبر او پیوندیانی که لگل عراق هیبی ماهوی یک سنور کانی داخست ترکیه کوت جرف شاری همو لایک سنوری دانخست کمالی اسلامی ایرانش کردی او، لذا دولت کان پیتا همو معنی بینن، گفتوگو هیا، دونست سرگوزیرانی هلند آله ابی چشکان چاره سر کرد، سوئد آله بداخین که مطارد نکرده تو، او همو دیداره، او همو سردانه و سردانی گورت ریش بری اویا، سردانی گورت ریش بری، او دلیلی اویا که کشی کرد تازه لو خمدر چوب منجرنه و با چارگوشی خوانه ایو پیلنجری کرد رقم لرجالاتین آورست و رقم که گورتره به لرجالاتین آورست دوچاری شکست بوین الان
دوچاری شکستەکەی کۆماری مەهاباد نەبووین. دووچاری شکست بووین بووین، بەڵام دووچاری دەرگا داخستنەکەی دوای مەعاهدەی سیڤەر و لۆزان و بەدبەختیەکانی سەردەمی شێخ مەحموود نەبووین. دووچاری شکست بووین، بەڵام دووچاری خیانەتنامەی شەشی ئازار نەبووین کە دوێنێ یادی خیانەتنامەی شەشی ئازار بوو شۆڕشێکی چواردە ساڵەیان لەناو بردین. ماوین و خەریکە هاوکێشەکانە گۆڕین، خەریکە ڕەهەندەکان دیسانەوە ڕۆشن ئەبێتەوە لەبەر چاومن. ئێمە وەکو یەکێتی بۆی نەڵێ لە باسی ئەو تەوەریشی نەکرد. ئێمە وەکو یەکێتی مەحکومین بەم ڕووداوانی کە هەیە لەم ناوچەیە، ناتوانین بڵێن مەحکوم نین بەم ڕووداوە. ڕووداوەکانیش حکوممان تیا ئەکا دیدی جیاوازی لەناو ئێمە دروست کردووە، هەروک لەناو هەموو حزبەکان دروستی کردووە. هیچ حزبێک نییە لە کوردستانی ئێستا بۆ چوونی جیاواز، ڕخنەی جیاواز و هەڵوێستی جیاواز لە ناویا دروست نەبێت. هیواهەیە زەق زەق بۆتەوە، هیواهەیە خەفەی کردووە، هیواهەیە گەشتۆتە جیابوونەوە لە عێراق و لە کوردستانیش، گەشتۆتە جیابوونەوەش لە عێراق و لە کوردستان. کام حزب نیەتی وەرە با بزن مناقشەی بکەین؟ حزب هەیە باش عیلاجی کردووە، بەڵام ئەوە بۆ مانای ناکۆچی نیە. حزبیش هەیە وەکو پێویست عیلاجی نەکردووە، باجەکەی زۆرتردا وەکو یەکێتی نیشتمانی کوردستان. سپاس. سپاس بەپی ئەو یعنی وردەکاری لە بەرنامەکەی هەیە خراپ نییە ئەگەر جەنابت قسەیە لەسەر کۆنگرە یەکێتی بکەی بۆچی نەبەسرا و سیاسەتی یەکێتی چی بۆ ناوچە دابڕاوەکان لەگەڵ دۆخی نێوان یەکێتی و پارتی ئەگەر بریفینێکی سەبارەت بە کۆنگرە، من بەش بەحاڵی خۆم لەگەڵ کۆنگرم، لەگەڵ بەستنی کۆنگرم، وەکو پرینسیپ، وەکو قناعەت لەگەڵ بەستنی کۆنگرم. بەڵام ئەمە چونکە کێشەمان هەیە لەبەرەوە دیدی جیاوازیشمان هەیە بۆ بەستن و نەبەستن یا بۆ کاتی بەستنی کۆنگرە دیدی جیاوازمان هەیە. بەداخەوە وەکو پێویست لە چەند مانگی ڕابردوو ئێمە کێشەکانی ناو خۆمان ئەوەندە خامۆش نەکردەوە، ئەوەندە چارەسەر نەکرد کە هەموو لایەکمان لە یەک دڵنیا بین بۆ بەستنی کۆنگرە. ئێستا هەموو لایەکمان لە یەک دڵنیا نین بۆ بەستنی کۆنگرە. لەبەرەوە من ئەڵێم لە سە تا سەد لەگەڵ کۆنگرە، بەڵام ئەگەر کۆنگرە کێشەکانمان لە ئێستا قوڵترەکە لەگەڵ ئەوەن پلینۆم یا کۆبنی چی فراوان ببەستین لە پێناوی کۆنگرە، یعنی چی؟ یعنی فلتەرێکمانە بێ هەندێک وەزعی دۆخی ناوخۆی یەکێتی پاک بکاتەوە بۆ ئەوەی بە دەرونی ئاسوودە، بە ویژدانی ئاسوودەوە بەرەو کۆنگرە بڕۆین و بشتوانین بە یەکگرتوویەکی زیاتر بەرەو هەڵبژاردن بڕۆین. سیاسەتی یەکێتی چییە بۆ ناوچەدا بڕێنراوە؟ ئێمە ناوچەدا ناوچە کوردستانەکان یا مادەکانی سەد و چل جەناب دەزانی کە جەنابی مامجەلال دەوریکی گەورەی لە چەسپاندنی مادەی سەد و چل هەبوو لە دەستوری عێراق، خەریتەکەی کە هەڵی بری بۆ کەرکوو مرافعە بوو، مرافعەی مەحکەمەی تاریخی بوو، هەموو سەرکردە عەرەبیەکان لەوێ بوون، ئەمریکا لەوێ بوو، ئەو خەریتەی هێنا خەریتەیەکی کۆنی 400-500 ساڵە بوو کە ئیثباتی یەکا کەرکوو کوردستانە، نەخشەی باشووری کوردستان زۆر بەوازحە لە ئۆمبراتۆریەتی عوسمانیەوە کێشراوە. و لە هەموو هەڵبژاردنەکانە لە ناوچە کێشە لەسەرەکانی سۆراننشین بە مەخموریشەوە یەکێتی دەنگی یەکەمیێنەوە، بە مەخمور، بە کەرکووک، بە خانەقین، بە جەلەولا، بە سەعدیە، بە مەندەلی، بە هەموو یەکێتی نیشتمانی کوردستان دەنگی یەکەم بەنێنەوە. یعنی چی؟ ئەم دەنگی یەکەمە بۆ ئەوە نیە کە ئێمە لە پارتی دەوڵەمەندترین پارەمان تەخشان و پەخشان کرد بێ نا، لەبەر ئەوەیە کە سیاسەتی یەکێتی لەگەڵ هەست و نەست و هەڵوێستی دانیشتوانی ناوچە کێشە لەسەرەکان باش هاتووە و یەکێتی زۆرترین قوربانی لەم ناوچەیەداوە لە شاخ، زۆرترین ئەلفال لە ناوچە ئێمە کراوە، زۆرترین کیمیاباران لە ناوچە یەکێتی نیشتمانی کوردستان کراوە، زۆرترین شەهید لە شۆڕشی و شەهیدەکانی یەکێتی نیشتمانی کوردستان و بزاد لە ناوچانن ئێمە، لە تەواوی دەوروبەری کەرکووک، لە تەواوی دەوروبەری خانەقین، لە تەواوی دەوروبەری جەلەولا، لە هەموو ئەم ناوچانە هەتا ئاگاتە دەوروبەری مەخمور لە سەدا 95 تیپەکانی یەکێتی نیشتمانی کوردستان شەڕیان کردووە لە منتەقانە و شەهیدەکانمان هەمووی ڕێگیان لەناو ئەم منتەقانە و لە وجدانی خەڵکی ئەم منتەقانەیە. بۆیە ئەو متمانەیەکی یەکێتی لە منتەقەتی متمانی ئەو مێژوەیە، متمانی ئەو قوربانیانەیە و متمانی ئەو هەڵمەتەیە کە مام لە دوای ڕاپەڕین پێش هەڵبژاردنەوە تا یەک کوردی بە شەرەف مابێ کەرکووک بەشێکی دانەبراوی باشووری کوردستانە. جەمامجەلال لەوێ بە زاراوەکەی سەردەمی سیڤەر قزایەڵە بەشێکی دانەبراوی کوردستانی جنوبیە. ئەمە متمانەیەکی گەورەی بۆ ئێمە دروست کردووە. ئێستەش
استا من ازانم اتوی رام چشی بو که بله او درگاد بو که مو خود درگاد بو که مویش اویه 16 اکتوبر باشا دوی 16 اکتوبر ایم الان چی یکم حالی ایکی گوری 16 اکتوبر بداب راوی لا همو او هاو چشی که هیا سیدی بکن تکایا او اگه توجر ما مستا نوسر هر چکن لیره عادتا با پاکیجی سیدشت بکن با بابتی سیدشت یەکەمین مەسئولیەت وتم و ئەیڵێمەوە لەسەر قوڵبوونی کێشەکان و تەقینەوەی کێشەکان دەوڵەتی عێراق لە دەوڵەتی عێراقشا عەقڵیەتی حکومڕانی تایفەگەریە ئەمە یەکەمین مەسئولیەتە کە لە بینی هەرێم و بەغدا ئێمە ناگەینە ئەنجامێک کە دەستوری قراری کردووە ناگەینە ئەنجامێک ئەوە یەکەم مەسئولیەت دووەمین مەسئولیەت تەوقیتی ڕفراندۆمە تەوقیتی ڕفراندۆم قسەمان زۆر لەسەر کردووە ناشمەوێت لێرە کەس قەرزار بکەم بار بکەم بەڕاستی بەڵام ئەمەو بۆ مێژوو دیسان بیڵەمەوە لە بەردەمتانە یەکێتی نیشتیمانی کوردستان لەسەر قبوڵکردنی بەدیلەکە و تەوقیتەکە ئێمە هەڵوێستمان جیاواز بووی لە هەموو حزبەکان زۆر بەڕۆشینی قسەی خۆمان لە کۆبوونەکانە کردووە بەڵام ئەمە بە معنێنە تاوانمان کردووە لەشکری دەوڵەتانمان نێناوەتە سەر عێراق لەشکری کوردستانمان نەناردەوە بۆ وڵاتاکان شەڕ بکەوە و عبادی نردوێتی ئەمەشمان نەکردووە نەچوون دەوڵەتێکی گەورە بێنی نەوتی کەرکووک داگیر بکە هیچ ئێمانەمان نەکردووە ڕفراندۆممان کردووە مافیەکی دیموکراسی خۆمان بۆ کردوومانە لە تەوقیتا غەڵەتمان کردبێ یان دەوڵەتە گەورەکان وەکو پێویست بەدەم داخوازیەکانی ڕفراندۆمی ئێمەوە نەهات بن باشە ئێمە لە ساڵی 1980ەوە لەگەڵ معارزەی عێراقی سەنگەرەکانی یەکێتی و سەنگەرەکانی پارتی دەرگاکانی بۆ معارزەی عێراقی کراوەتەوە یەکەمین حزب کە لێی قەوماوە حزبی دعوەکەی عەبادیە پانایان بۆ ئێمە هاناوە سەرکردە سەرکردە دەربازمان کردوون دووەم حزب کە هانایان بۆ ئێمە هێناوە حزبی مەجلیسی عەلای ئیسلامیە سەرکردە سەرکردە دەربازمان کردوون کە مەجلیسی عەلا قوواتی بەدر دروستەکە یەک چەکداریان لە حمرین بەم لەوانەیە توانی بمێنێ ئێمە هێناومانن لە کوردستان بارەگامان بۆ کردوونەتەوە ئەنجا هەموو مؤتەمەرەکانی عالم کە کراوە بۆ عێراق بۆ کوردستان ئێمە دەستمان گرتوون بردوومانن بۆ مؤتەمەرەکان هەرچی ئیتفاقیش کرا بێت لە کۆنفرانسی لوبنان 1991 لە کۆنگرەی ڤێننا 1992 و لە کۆنگرەی نیویۆرک لەندەن هەموو ئەمانە خۆمی تیا بووم معارزەی عێراقی بەبێ خیتابی مام جەلال و کاک مەسعود کەس گوێی لێ نەگرتن لە عالم کەس گوێی لێ نەگرتن بەتایبەتی معارزەی شیعە هەر تەنها ئێران گوێی لێ گرتن لەگەڵ سووریا یەک دەوڵەت لەسەر ئاشتی دنیا ئامادە نەبوو نە لە حزبی ئیسلامی گوێ بگرێ کە ئیخوان مسلمینی سونەی عێراقا نە لە حزبی دەعوە مەجلیسی عەلا گوێ بگرێ کە شیعە بوون ئەوە مام جەلال و کاک مەسعود بوون زەمانی ئەمانیان کرد لە کۆنگرەکانە فەرمون دەرگایان بۆ کردنەوە هەوڵیان بۆ ئەدان قەناعەتیان بە دەوڵەتە گەورەکانە کرد کە بێنە کۆنگرەکان و مەوقعێکیان هەبێ بۆ دوای ڕوخانی سەددام سەددامیش کە ڕووخاوە فەرمون بچن سەیری ئەرشیف بکەن بزانن مام جەلال و کاک مەسعود زوو چوونەتە بەغدا یا عەبادی و عەلاوی ئەوانە زوو چوونەتە بەغدا ئێمە پێش ئەوان چوونەتە بەغا بۆی بەغدادی فدراڵی تازەدا بەمەزرێنین و دەستور بڕۆن بزانن و ئەرشیفی دەستور جەنابی مام جەلال و جەنابی دکتۆر فواد زیاتر لەوانە دەوریان بیوەیانە هەروەها نوێنەرەکانی هەموو حزبەکان بەتایبەتی پارتی چ دەورێکمان بینوو بۆ ئەم دەستورە بنووسین ئەوەی پێڵێن عێراقی نوێ لە حقیقەتا لە 1980 لەسەر ئێمە بۆ عێراقی نوێدا بمەزرێنین خۆ یەک عسکەر نەبوو لەم عێراقا نەماوە مخابرات نەماوە ئیستیخبارات نەماوە ئەمن نەماوە حەشدی شەعبی نەماوە بەعسی نەماوە ئێمە چوون وتمان بەن عێراقی نوێدا بمەزرێنین باشە ئەوان کە ئەڵێن ئێوە هەر ئەتانەوێ سەربەخۆیی بکەن خۆ ئەو کاتەمان توانی سەربەخۆی عەلان کەین بەڵام ئێمە هاتین وتمانە ئەگەر فیدراڵە ئەگەر دەستوری هەمیشەییە ئەگەر دیموکراسی ئێمە لەم وڵاتە ئەمێنین ئەگەر مادەی سەد و جل جێبەجێکن لەم وڵاتە ئەمێنین ئێمە تۆ سوپات نەبووە هیچت نەبووە خۆخۆت بۆ بە حیمایی من بچیتە بەغداد کە وتمانە ئێمە ئەمانەوە لە عێراقی فیدراڵی دیموکراسی دەستوری دائەم بینەوە بەڵام تەفەعلەن وامانیشتووە ئێکە تۆ جێبەجێی ناکەی سوپاشت هەبێ و مخابەراتش دەبێ من هەردووی مافی چارەنووسی خۆمەکەوم کە نیتە فیدراڵم بە مافی چارەنووس بێنێن یان کە سوبا و نە مخابەرات نە هیچ دەبوو نە دەوڵەتیش هەبوو پشتیوانی بکا ئێمە وتمانە یەین عێراقی فیدراڵ مافی چارەنووسمانە ئێکە تۆ عێراقی فیدراڵ دامەزرێنی لە شەڕ لەگەڵ داعش سەرێکەوی
حیجه دوای موصل رزگار کید یی گماری کرکو گید شرمان پی پروژه اگر پی دوای به بشر اتوانی ارادی نتویک بشکینن هیچ دولت یک لمنطقه کا نتوانی اما برانبر به هیچ بشکل برشگانی کردستان بکا و همو دولت کانی وش کاندین ارادی نتوی کرد خو ان تحقیق کردو بلام تو کا دستور اپیچیتو تو کا تا استش آمدنید بیت اخر ما تارکنو نکرنو شتکی زوزر مدنی اما بش زوری کمپانیکانی فروکانی دنیا هر مدنی نه حکومتی نیم زوزر طبیعی لهم و مطارات عالم دا آبزن هموی تجارت که تنها دو فروکخانی ام عالم دا داخل آوا لبرای وی که جناب عبادی جاری نشو با قناعتی که اتوانی او کوپیز مراقبی بکه مخو کر بابا مطارش تی مدنیه با هاولاتیه ورا مراقبه مامکه یک فیشک نه اینی باشه ورا استخبارات دینی امن دینی مراقبه مامکه ولی تو درگاه بولخ هزاران هزار کس دا اخی که قلبار اخترین دو مطار لعراق ل چند سالی را بردو ام دو مطاری ایم ابو خلق ل بصره و ابو آخری ناتون ل سلیمانی ل هولیر سوار بن سفری آن کدوم و کجونی است خسته خانه کن من همو برین رگانی حشد شعبی و آنها من اهنا بعدش تیان دین او باشه ل برای وای ما بش به حالی خمان وای بینین ک ختایی کم عراق و استش عراق دوام اما مبدأ من لممارسي رابرسيا هلا نكدوكم مبادئ لتوقيتها هلا ما كنت بتحمل مسؤوليتك يكين براستي اما خالد وما خالد سهم لما سلي عسكريه يكم من رخنم للاستراتيجي عسكري مقاومه خمان ابو كوي استراتيجي عسكري مقاومه خمان اما ابويا لدواي كارساتي شنغال بس استراتيجي عسكري خمان بتشينه ونشينه بدقت دام ان رشتوا دوام اخر شتويا يعني دواي اويكا سیستمی استراتژی ام پیوستی به پیاچونوی استش پیوستی به پیاچونوی بلام به وجدان ایلم هندیک له حوالانی املک رکول لري عسکریه و انیک مفاوضات یعنی کل بحساب جيش عراقی و حشد شعبینیه تناو کرکوک هندیک له حوالانی ام وک پیوست له سیاستی عبادیتین گشتبون وک پیوست له سیاستی حشد شعبیتین گشتبون نیت پاکی امان بو اوی اورونه دا بو بهوی اوی کا نیت پاکی کشان بو قزنو بو اوی کرکوک دوچاری او کارساته بکن و سرنجاب شونه کانی تریش هر دوای 16 اکتبر یو گوتن د بیلی جنا پک بهند له کولینا ولوانب کا کا بشیکن لا هوکاریش کسته کا او چیلی استش ایلم من لقال تومد بش دا بش کردن نیم براستی کا کا شاه او امد ابوان دانی شي قسب کی بریار بده ببی تحقیق صدام تا تحقيقا لنكر حكم على سردا ميلوسيفيج نيو مليون انسان يكوش تا تحقيقا لنكر حكم على سردا لا لا هاي من اللي قال هم لجنه تحقيقيه بلاين بها هر كس يك بها بسبوري عالمي بها كي اهنن بيهن برلماني كل سان اكابيكا تحقيق كان بلغا كان بخنا الرو اگر او خيانت بوا تنترين سزا بدرين اواني كخيانت يان كدوا اگر او اشتباهي سياسي وغلطي كي قوريه غلطي كي قوريه كراوا بقد او سزا بدرين بلام کوی غلط کن همی لبرچاو بگیرد یک غلط لبرچاو نگیری نه به دیسان ایلم نه به درخت یک لدارستانه که ببینن باشه نیوانی پارتی به کتی استا چونا بداخل و هر دولا من لعاستی پیویستی چهار سرکنی که شکان من نبوی بلام خو یکی تی زیادر با وجدان و ایلم یکی تی زیادر هند یک لناوی که تی پیانوایا به مزایده برامبر با پارتی ضعیف کن و یکی تی با قوت کن با عکس و بو مزایدانی برامبر با پارتی کن پارتیان با قوت کرد و یکی تیان ضعیف کرد اما استا زمینه که لبرتره تجربه که دو ساله سی ساله قول کردنوی که شکن من بمرام هبوه هم لناو پارتی هبوه پی خوش نبو پیونده استراتیجیگان من بگواره باشتری کن لناوی که تی زیادر بوه باشه مزایدات کوتاهی هات درکوت او جوره مزایدات و جنودانه با مقدسات یکتر لادانه لپروسی دیموکراسی لادانه لململانی مدنی و نابی هیچ آمانجی که دیموکراسی بدینه یعنی و با عکس اوی که تی ضعیف کرد مزایده کن بایا ابی او وکو درسیگ وکو میجو که تال سیری کن به هاوسنگی سلون ایمه بکنه گفتگو لگل پارتی او غدری پارتیش لی ایمه یکر لحکم رانی و ایمه پیمانوی نا هاوسنگی هی لحکم رانی تا ام دقیقی کم لی رقصا کم لسروکایتی هرین بشنا هاوسنگی هبو بران برمان با امر لما نکه ایمه لسطا هشتا زیادی لی
فرمانبران و وزارتەکان و کادرەکان و حرسەکان و مصرفەکان و لە 18 زیاتر پارتی بەڵکو لە پارتی زیاتر باشە سلێمانیش نا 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 من باسی ئەنجومەنی وەزیران و سەرۆکایەتی هەرێمەکەم لە پردێ تا زاخۆ پارتی زاڵە هەڵەیان کردووە کە دەرگایان نەکردەوە بۆ ئەوەی خزمەتی یەکێتیەکان لەوێ بکرێ لە کەرکووک تا خانەقین یەکێتی زاڵە هەڵەمان کردووە کە دەرگامان نەکردووە خزمەتی پارتیەکان و لایەنەکانی تر بکەینەوە هەردوو لامان هەڵەمان کرد هەڵەی هەردوو لامان من ئەمەم لە دووەک وت هەردوو لامان لەو جۆرە تەعامل و حکومڕانیە بوو بەمایە ئەوەی یەکەم معارەزەی هەردوو لامان بە قوت کەین دووەم معارەزەی تازەش بەرامبەر بەخۆمان دروست کەین گەلێک سپاس هەندێک ئاکادمیست و خەڵکی ڕۆژنامەڤان لێرەن مەبەسمە چانس بە ئێوە بدرێت پرسیاری خۆتان بکەن فەرمووون زۆر باشە فەرمووتکە هەر کەسە ناوی خۆی بڵێ بێزەحمەت دەستخۆشتان لە یەکەم بە خێرهاتنی کاک مولا بەختیارەکەم یەکەمین خاڵم کێشەی خاڵ ناوت چییە ڕەجەب کاکەی خەڵکی کەرکووکم سەرۆکی ڕێکخراوی میترا بۆ پەرەپێدان و ڕۆشنبیری یارسانی و خەڵکی کەرکووکم کێشەی وڵاتەکانی دراوسێی هەرێمی کوردستان زیاتر کاریگەری کێشەی ناوخۆییەکانیان هەیە ئەیانەوێ کێشەکانی خۆیان پەردەپۆش بکەن بە ناردەکردنی بۆ ناو کوردستان بەڵام دەبینین داتەپانی ئابووری تورکیا و ئێران و عێراق و سووریای گرتووەتەوە بێگومان ئەوانیش ئەیانەوێ زیاتر درێژە بە گرفتەکان بدەن و هەناردەی کوردستانی بکەین بکەن یعنی مەبەست ئێوان ئەوە نەکەیە بازاری کوردستانیشان قۆرخ کردووە ئەمە دیوێکی بە شێوە عامەکەی ینی هەر کۆمپانیەکانی تورکیا و ئێران بازاریان قۆرخ کردووە بێگومان بەڵێ دووەم خاڵ ئایا پلانی ئێوە چییە سەبارەت بە ڕەوشی کەرکووک کە دەبینین گۆڕانکاری دیموکرافی دەکرێت بە تایبەت ئێمە من خۆم سەردانی بەغدا و خواروی بەغداشم کردووە چوومەتە فەلوجە چوومەتە ڕەمادی چوومەتە کەربەلا چوومەتە نەجەف ئەوەی دەبینین ئەو شوێنە سونیانی خواروە هەموویان پەیتا پەیتا دەرەکرێن و پڕەکرێنەوە بەشی ئاواتە دیموگرافی گۆڕینەکە وەکو جاران نیە بە ئەسەهات لۆریکی ێنە بەردەم ماڵەکەت غارازەکە تیبارە کرد نرد بوون کۆمەلگایەکی زۆرە ملیە ئەمە ئستا ناکرێ بەڵکوستە شێوازەکە گۆڕاوە تەکتیکێکی ترە تەنگاوتەکەن بە قاچی خۆت ڕابکەی داعش پاڵ داعشوە ئەنرێبێتە سنوورەکەی تۆ بە بیانووی داعشەوە ئەوان دێن سنوورەکەی تۆ داگیرەکەن تۆ ڕات کردووە ناتوانانی بیتەوە پڕەکرێتەوە بە خەرکی تروەک دەبینی ئستاکە ئەم احتیممالە بە قووەتە لە دەمی خەرکی خۆیان و لە سنووری داقوق و دووز گوێمان لی مەوزوعی ئاڵای کوردستان و کەرکووک ئێمە دەبینین لە خانەقین ئاڵای کوردستان شەکاوەیە لە کاتێکە ئەمان لە ڕووی سیاسیوەمان وەزعەیە وەکو کەرکووک بۆ لە کەرکووک قەدەغە بکرێ بۆ لە کەرکووک نێڵن سوپاس کاکە کاکەی کێشەی دراوسیەکان بۆ ناو کوردستان شەی دکتۆر قاسم لە قسەیەکی زۆر جوانی هەیە ئەڵێ پێشاوە قازی خۆی بڕیاریدا مقاومەت نەکا گلەیی لە سۆڤێت بوو ئەکەین قسەیەکی زۆر جوانە شەید پێشەوە خۆی بڕیاری داوە مقاومەت نەکا تەسلیم بێ ئێمە بۆ گلەیی لە سۆڤێت بکەین بڵێن بۆ پشتی تێبەردین پشتی تێکردین ئەمە کاکتۆ گلەیی لە دەوڵەتەکان مەکە ئەم دەوڵەتانە بەقەت مەسلحەتی خۆیان لەگەڵ ئێمەن هیوایە زۆری هیوایەکەم تۆ گلەیی لە خۆمان بکە کە کام دەوڵەت زۆرتر کاریگەریکی سلبی لە کوردستان هەیە خۆمان مەجاڵمەنداوە ئەو ئەوان نییە ئێمە ڕێگەیان لێ بگرین ناتوانن ئەو کارە بکەن تەوازنی مەسلحەت و دراوسەتی بپارێزین ئەهل مەسەرن بەڵام ئەگەر خۆمان هەڵە بکەین زۆرتر ڕایان کێشین بێ ناو خۆمان بۆ هەر شتێک بێ بێگومانەوە هەڵی خۆمانە ئەمە یەک دوو ئەوان هەوڵەدەن لەوە زیاتریش بکەن بەڵام ئێمە هەوڵەکانمان وا بکەین کە ئەوان کەمترین هەوڵیان سەرکەوێ دوو سەبارەت بە بازاری کوردستان کوێی حکوومەتەکانی ئێمە ژێرخانێکی ئابووری بتەویان دروست کرد لە کوردستانە ێککە دروسییان نەکردووە مەجبورە بێ بچێ هەموو هەموو کاڵەکانی دەرەوە بکڕێ کاکە دوێنێ خەبەرێک بڵاو کردەوە من زۆر خەفەتم بۆ خۆر لە سا 99 نیسکی کوردستان هاوردا ئەکرێ باشە نیسک وەڵای خۆشتترین نیسکیش نیسکی کوردستانە
لسانه وتوني نسك استيراد كري يا اما كاكا ودي ديري شكست حكومتك كان معنا بو ويكا استراتيجي كشتوكالي مان استراتيجي بيش سايزي مان استراتيجي بازاري ازاد مان وكوبيوز نوبي بيغمان ابي سنور بكيتو حتشي هي السنور كبكري بمبيو قورخي بازار كشكرا ولا لا تركي ايران راسنا نسك لسانه وتونو كس هين بكي شلون ابي امريكا وركان لي نهيد ايينيد روش كركوك من مانجل موبر لخانقين بو هر كورك موبر لس تعريبي نوع او جناب تفرمون الناوم ناو تعريبي نوع ولا تشاوديرش بلاون كلوتو بفعلا بتعريبي نوع هاتونه تبي شو ولا قليما تعريبي نوع فشاري درونيه فشاري ابوريه فشاري سياسيه وعسكريه وكمالك شتا بلام هر خرابكي او تنبي هالشنيني ها ولاتي كردا كلا ديهات ولا ناحية كان ولا شو أنا كان هي كل شو توه بهزار درد سري قراو توه يسأل دواي شو أردا بانز صال دي سنة يعني ودري كانوا برا إيمان هتشي قبول بك أكون نبي أما قبول كا هتشي أكبر قبول كده نبي أما قبول كا أما قبول بكين خطرتينش ده لسر شارة نسي أما حتى مقاومة الشعبي برامبر بأما أبي بوستين لنتيجة حكومة عراقي أم تعريبا نيوي رائق دي رايغري رانغري بري ايمن جوانيه لجنابي سلكومارو تاخر كرد لبغداد منيتو دبي ليبراو بين ما يانا لهرشتي كان نرمين لاعاده تعريب كردستان نبي نرمين بيجي شي نبي قبولك كام ريغا زورترين تصحيح شتي ابي بيجينا بربوين يلن تعريبين بردام چك سطو دسال تعريب ان كردو بن داخمانه امانه سر لنجاري كتير بوي او يكسر كوتني تكتيكيه عسكريا بدس انا وبتوان تعريب ما كان نابي قابل لقبول بيت الاي كردستان ابل خانقين راسه ودا زانن وكو خانقين يلا منال خانقين بن منال خانقين لا خانقين براسي نكر او انما نيش رودا وكان يكركو كجرو بدات انما نيش يك اولاتي زرد بين الخانقين يك تعريب ايش من الخانقين ايش تو اقدر ولا ناو خانقين شوم بأشكره وتم يك تعريبين وبو خانقين يك عائلة تعريبين وبو خانقين أو تصوري ناكين أيكين لقلتان الله يكون سانش الكراو زوزو طبيعية لكركوكش حقا هلي كانوا حقي خمانا محكمة دستوري قراري دا آهال كردين الله يكون سان ناقانونينيا باهال بكريتو غلطة باهال بكريتو محكمة دستوري قراري بداون أما تجعلوا علاقي بالشعوري إما هو وكوكرت بابشن جبهة تركمانيش الله يخوي عن برس كنوا الشيعش الله يخوي برس قاته والشيعة توت الناس كركوك أو أنا الله الشيعة وإمام علي والله سرد السورة كان يخوي عن برس كنوا أنا الله علاقي عن برس كنوا سباس حكم أزاتر أو مايك أجر أرقني دتوان بوسروي بنيرن دوست باس کج بکتیار؟ نمیدم دنگ دیا نه. دیت پله؟ دنگت که با ولا. خود هر دنگت کسر کجا داد؟ کپا. کج بکتیار من دوستم سر کم بدو آرسته یک. اگر جناب باست ل بوده که. کج کم؟ او ما که اند باشتره اگر. اگر باس لا وداوکان 16 اکتبر کرا و جناب گوتت اما وک پاکیج که تماشای بکین طرف فراندوم توابو او کلایمن پسیارا یک ایمل هشتاکان لا ادبیات سیاسی زور باس عراق چتی دکرا عراق چتی بو پیک کورد کولگا اساسکانی نبو استا کورد کولگا اساسکانی هه و فرق کردستان عراق لگا دولت کانیت که هوا که یکی کل وظیفه کانی سیستم سیاسی حل کدنی سری مسئله کرده دستور عراق ده وقت دک من هی و ایما چون بپی اوی کل عراق ده دولت شراکت روز به لس اساسی ها نشتمانی بونه و دموکراسی سیاسی و عدالت کمالات همون مادرش دزنین اول نبوه و روش به روش گرانتی کانی جبر زکنی دستور اوی که جنابش لکر کوک ده باز دکه دیاره بسیار که من اوی آیا سر للای تروتی چه چتی زورگل تشبوسو
عراق چتی هەیە. ئەم عاشق بوونەی ناوەند کە زۆر بەڕاشکاوی دەرکرێت بە لەوقتێک کە ئەلفۆندۆم شتەوە بووە و پشتەکان چییە؟ سەبەبەکەی چییە؟ دوو ئایا جەنابەت چۆن دەڕوانیە مستەقبەلی سیاسی کورد لەوقتێکە ئێستا کورد باس لە بایکۆت دەکا لەوقتێکە قسەکردن لەسەر زۆرینەی سیاسی يعني دروش ماشي بمعناه چونك خوال خلطان دنا چونك زورينه سياسي لدولته كاكل اساسي مشاركه سياسي و هاولاتي بن دروش نبو تنيا يعني اغلبيه كدني الشيعه فرس كدني اغلبيه الشيعه بس كرده زوس بس سباس ولا كغازات كسكان زور بسيغان دقيق زور ممنون سبب بعراق چتي خود زاني من اشتاو مربون بعراق چتي زماني خوي نه او کاته کس لمن کردستانی تر بوونه ئێستاش بە قەت کەسیان عێراقی ماوانی کە ئەدیعای عێراق چێتیەکەن ئەمە خاڵێکی گرنگە عێراقچی ئەزانی چۆنەکە گەزات یعنی تۆزێک ئەو زاراوەیە دەقیق بەکاری بێنین عێراقچی هەر حزبێکی چەپ باوەڕی بەوە بێ وەحدەتی کرێکارانی عێراق یەک حزبی ئێوەوەی عێراقچیە هەر حزبێکی دیموکرات لە کوردستان باوەڕی وا بێ باوەڕی وا بێ کە مافی چارەنووس پێویست ناکە هەموو حەلەکان لە بەغدایە هەموو حەلەکان بە دیموکراسی بە نیشتیمانی بەوانە لە بەغایەوە عێراق چییە لە یەکێتی ئەم ستراتیژی نیە مافی چارەنووس یەکێکە لە ئەڵقەکانی دروشمەکانی ئێمە ئێمە وەکو حزب کوردستانین ئەمە وەکو حزب کوردستانیکی عێراقی و عێراقیەکی کوردستانین یعنی کوردستانین بۆ کوردستان ئەچینە عێراقیش بۆ کوردستان ئەمە لە ناوی پارتیش لە ناوی یەکێتیش لە ناو خەڵکی تریش لە ناو ئەحزابی تریش هەیە مەسلحەتی وایە ئەقتسادیە نەوتە جەوتە لە بەغا چەورە لەوێ ئیشەکانی گەرمتر ئەڕوا ئەمە هەیە وەکو شەقس بەڵام سیاسەتی جەوهەری یەکێتی و لە ئنجا پارتی و ئنجا هەندێک لایەنی تری حتا هەندێک لە لایەنە ئیسلامیەکان پیا و بەڕاستی شانەزی ئەکا بە هەندێک مەوقفی پەرلەمانتاروانەیان کوردستانی بوون ئێستا تۆختر بووە گەرمتر سارتر نەبووە عێراقچی بوون زەعیب بووە لە پەنجاکان عێراقچی بوون زۆر بەخۆت بکاکەین ئەو کاتەی دروشم ئۆتۆنۆمی بۆ کوردستان و دیموکراسی بۆ عێراق و عێراقچیتی بەقوت بوو چونکە ئۆتۆنۆمی ناتوانێت مافی چارەنووس لە وڵاتێکی سەنترالی نەبوونی دیموکراسی ئۆتۆنۆمی مستەحیلە بێتە دی بەڵام ئێستا هەموومان ئەڵێن مافی چارەنووس هەموومان ئەڵێن مافی چارەنووس لەبەرەوە کلمەی عێراقچێتی وەکو ئایدۆلۆجێت وەکو ستراتیج لە حزبەکانە بەشی زۆری حزبەکان نابێن وەگەرچی من بە سەراحەت ئەیڵێم ناولێنانی سێ حزبەکە گۆڕان کۆمەڵ هاوپەیمانەکەی تازە کە دامزراوە هی کاکە بەرهەم ناولێنانی بە ئەلوەتەن ئیتلافی ئەلوەتەن و لە کۆمیسیۆنە ناوی خۆیان بە ئەلوەتەن نووسیوە من لەسەر ئەمە هینم زۆرە ڕەخرم زۆرە بڕاستی ئەو ئەلوەتەنە ترسی هەیە لە ساڵی 1990ەوە لە زمانی شێ مەحموود لەسەر دەستەواژەی ئەلوەتەن لە عێراقا کێشە لە بێنی نووسەرەکانی باشووری کوردستان و دەوڵەتی مەرکەزی عێراقەیە کە ئەو کاتە ئینگلیز بەڕێوەیە برد بەڵام من خۆم دڵنیام دوورنمای ئێمە ڕەهەندی ستراتیژی ئێمە عێراقچێتی زاڵ نییە بەسەرمانە ئەمە یەک لە عێراق تا ئێستا ئەوەی فەرمود ڕاستە شەراکەتی ڕاستەقینە نییە بەعکسەوە لە سەردەمی عەبادی زەعیفتنی شەراکەت هەیە لە هەموو حکوومەتەکانی مالیکی و عەلاوی و ئەبانە کورد پێگەی زۆر بەقوت بوو ئێستا زەعیفترین پێگەی کوردە لە عێراقا عەدالەت هەر نییە وازی لێ بێنەوە لا یەجوزە ئێستا لە عێراقا عەدالەت عەدالەتی چی وڵاتێک یەت تەدقیقی حیساباتی وەزارەتەکانی ئەمەکە عێراق 500 ملیارد دۆلار گەندەڵی کراوە لە عێراقا 500 ملیارد دۆلار 500 ملیارد دۆلار 500 ملیارد دۆلار تەقریبەن 100 بەرامبەر بودجەی 100 ساڵی دەوڵەتی وەکو ئوردنە بۆ ئاگاداریتان 100 ساڵ دەوڵەتی ئوردن 500 ملیارد دۆلاری نیە هاوڵاتی بوون کۆ لە وڵاتێکەکە بەعکسەوە ئەبینین لە عێراقا دیاردەگانی تایفەگەری بەقوتە لە هەر شوێنێک تایفەگەری بەقوت بێ مەدەنیەت و هاوڵاتی بوون لاوازە بێ هاوڵاتی بوونیش لە وڵاتە نییە کەرکووک و دەستوور با لەسەری نەڕۆین چونکە قسەمان لەسەری کورد بەڕاستی دەستوور لە وڵاتە وەفدی ئێمە کە چوو بۆ بەوەغا قسەیەکی جوانیان کردبوو هەر لەگەڵ جەنابی عەبادی خۆی کردبوویان وتبیان جەنابی عەبادی خۆ دەستوور مینیۆی مەطعەم نییە بێتە بەردەست بە ئارزوی خۆت چێشت هەڵبژێری دەستوورە بێ هەمووی جێبەجێ بکەیت
ناكن خو من وين نيتوا بتشد بند بند هل بجري وبند كان يتر أو كعرب يلا انتقائي نبي انتقائي بيت أما بخوي وتراوا كنابي تو وكو من وين مطعم سيدي دستورك يا باشا خو ناكل إما تيناجين يعني من تيناجم معارضي إما لو تيناجا بودو عن زصالة حكومة عراقي سي رئيس وزراء قرية بلا ما دي صدت الجبه جناكا أخا ما تعلقي بالرفراندوم هي تعلقي بالرفراندوم اگر شرنا فروشین بام حکومت خومن یا به سیاستی رفراندوم که ما فی چار نوسمانه اگر شریپی نفروشین جبه جنه کردنی ماده صدوت الوکو ماده همیشه ای دستور که قابلی هموار کردنی ها لو مادانه لما ماده دستور نبی هموارش بکره توا تعدیل نکره ماده صدوت چل دوانزه سال جبه جنه نکه بو جبه جنه که خوی بو هر حال گردوا بو هلی لبار بردن حال گردوا یا به انتخابات و زورینه و کمینه وی که فرمود یا به عسکری وي بو اول قلت وبويا من جاري كان دانش تبوين جنابي سركومار سروكي كتلي عراقي كوكت بو يكيتي مني نارد بارتيش كاكوشي ادي نارد بو باشكرا بريز وزير دروي عراق دكتور جعفر يوتي واز بين لما دي صدو تشل ما تشي ما دزو سر كوتي اي هاد جاب دركوت كا ما جاب جنابي طبعا من بدلي اي وجواب معايا كاغوشارش بدلي من بشتيري كردم بدلي من بشتيري كردم او وين مسؤوليتي جاب جنك ما دي صوت شل هلا غران او اي منين كنا ما ني جاب جنك سيركا اما تشار سالم او بربود باسك هل رفراندوم لا ارانا بو اوكات زورينو او اي مساله سربخوي مطارات زورينو كمينا امانه موضوعه پی ما به عراق نبی به دیموکراسی، عراق ما دکانی دستور جبه جنکا لناو او واقع جیوپولیتیکی که عراق تیکوتوه و لأگرکانی قربونی روداوکانا ام سیاستی سپاندنی عقلی یک حزبو تاک سرگوزیران لعراق ناقوه و ام عراق دوچاری چشی گوره به تنها لگل ایمان نیوان، لگل سنت دوچاری کشی گوره بیر، لگل ترکمان دوچاری کشی گوره بیر، لگل مسیحکان دوچاری کشی گوره بیر ام عقلیت نخوا، عراق ولاتی کی فرپیکاته یا اگر مافکانی دابین نکی همیشه کشکانی هیا، همیشه کشکانی رول تقینا ویا مسئله مطارات، باسم کرد، اخی امام سان شرمکا و راستی که باسی اوکا مطار بکن ویا مکن یا دابخن مسئله کشیان چیه که آمده بود. مثلا که این آواه مزور خاله کی گرینگا به نسبت من آوا. مثلا که این آواه که ما خودمان مسئول جور کانی شیعمان بیشتر. اле ما اترسین لگال کرد رکوین دنگ کان من لحاظ بردن دابزه. کارساتی عقلا تو ما فی دموکراسی ملتی اگر دید دنگ دابزه. اما چه فرهنگی کی سیاسیه؟ رکوتن لگال کرد دنگ دابزه. لکاتک دب عکسه و ابر رکوتن دنگ بزکاته و. والله لازم اني بعسي شا بياني ازاري دا هرشي عراق بوها تسر جادة لخوشيه باشا همو من بياني ازار من لبيرا همو عراق هو بتابتي بغا كوتا جوش خرج لبياني ازار باشا اكري اما حكومت من بيوكو دامزران وبلي رقل درق ناكوهم اگر رقوهم دنگا كانم دابزي ام پرورده چيه لناو ناون دي شيعا ام كولتوره چيه ام تكوين نفسي چيه درستان کردوه کرد آونه خائنی و آونه ریاخین و آونه زررمندی معرق یا همه میجوی میجوی قربانی دانه لمولاتا. باید هر آو کاتل لزورین و کمینه کج اترساین کاکا آزاد اگر بیتان به کلمه توافق اتفاقی سیاسی من لگل کردوه که قراراتی مصیری سبارت بکرد نه به پارلمان بزورین و کمینه بدري ابی به توافق بدري. هر حکومت که نه حکومتی که توافقی بوده ولی آویشان پیچایو. ایشان نیست. که وقتا هر جمله یک لب جمله اگری که شکل بغداد لهولیر نیا. سپاس. سپاس. رئیس آزاد حسین خلداقی. سیاری او فرم. زور سپاس. برای عزیزم. روبان. من هر وقت بابتکی خود هر دو تورکم با اخی پیادم. هم ویکا علاقی بریم کرسانو. بغاوه هم ویکا. جیانی تایبەتی و ناوخۆی یەکێتیە کە جێی باخی جەنابتانە لە مەوزوعی عێراق و هەرێمی کوردستانە تەنیا یەک بابەت دەورووژێنم ئەمەی ڕێی جەناب بزانم
يعني جگل رولي زور خرابي ايران لمعادلات عراق وبيونديان بهريمي كردستان و سركداتي سياسي كردستان بغشتي ويكيتين اجتماعي بتايبتي چون لكودي رولي بريطانيا تماشاي وزعك دكن رولي بريطانيا آية هشتا هرو بريطانيا كا عراقي دروس كردو خلقان ديو استانايا ويت او مخلوقي خوي هج دسكاري بكريو هلوشين ريتو وكوچون نيويس كرد خاواني دولت بيستاش هرمان رول دجاري اويكا تايبتا با ناخوي يكيتي و من سيارة كان مواليتكم يكم يعني حلبات بدري جاي ميجوي وجودي وهبوني يكيتين اجتماعي كردستان هميشا انشقاقات وكيشينا ويكيتي جغلو كجي خوش حالي نبوا هميشا معي كيشاج بو نكر بو يكيتي خوي بلكو بو هموج يعني سياسي لهريمي كردستان زور معادلاتي تيك داوا زور درفتي خصوت دواوه چون که کشه لناو یکیتی ها با آیه لم حالتی استایا لم ورچرخانه لم سر دوریانی کتی داین او وضعی ناو یکیتی که گشتو تاوی گلکو مکی بکری بوی بین پلاماری سر مکتبی سیاسی خودتان بدرید کامه او درفتی ما و بو او یکیتی بمینه و ساغلم بیتو دوری که باشتر بجاره لجانی سیاسیه دومیان بارودوخی یکیتی جانا کرد و لو رولی که گورانو جولی سیاسی بگشتی لسلیمانی ها هیا او خودتان کارلی که اوانی تر بسر دوخی ناوخوی خودتان و چون دبینن بتایبتی لسر قواعدتان و لسر کوادری وسطیتان سیمیان سبارت بخیانتکی 16 اکتوبر جناب تر دوی چند روژگ ل خيانتكه او كاتش داوات كرك لجني تحقيقي دروس كره واهم مكاتروي واول لجني دروس نكره وهم روجيكيش قسي جياجيا دكره تناند اواني كمتهم بويك لسروي ليستي او كردارابن اوانيش خوين هالروجي قسي كي تازه دكن دميك زور خوش حالن لسر كوتنكاني بدايه دواي باشكش دبينين لقسكاني انا هندی که آن استا لئیم از یورتر گلاید کن و اشکالیتی اساسی اوی که او گروپی متهم بوا یکی که لبالا زور سرکی کانی گرفتی ناو خودی یکیتی خوی آیا اگر لجنه تحقیقی او خودتان یکیتی دروسی دکن اوی جناب الدعوه اکید اگر او هموتان لو خلافه ابن چون اتوانن لجنه تحقیقی لسر او گروپ دروس کن کبالی که لبالا سرکیکانی گرفتکی ناو خوی خودتان و اگر دعوی لجنه یکی دروی یکیتی دکن با امکارا چونی دعوی دکن؟ آیا قانون محکمه لکردوستان امکارا بکات؟ چشوین یک لبرچاوی جناب تا با دروس کردنی او لجنه؟ زور سپاس زور سپاس کک ملا بختیار والا مکان فرمو دوائی کک ملا بختیار بریک یکی پازده خوی خوی دکنی بلا مستا فرموند که کاغذ ها هولی داد دمار بگریه بلا سنگیشی فراوان که لولا مکم بله یکم رولی خرابی ایران در ایران ولاتی که گوره و موقعی که ستراتیجی گوری هیا در منطقه که و ایما علاقاتی که گنجاو من هیا لگل یعن بلا پیش ایما خود زانی جناب دزانی پارتی علاقاتی که ستراتیجی هوا لدوای روخانی شاتا ایسا لگل ایران خود باش باش زانید بله انجا ایستا یه مسر هنده شد که نای زنید یعنی جناب من خوشم نمزنید تا بوم روم بوا ام علاقاتا چه پارتی پیش ایمه کردویتی چه ایمه دوی پارتی طبعا ایمه لدو قناغا توشی شرش بوین لگل ایران لحیاتی پارتی توشی شرش نبوی لگل ایران یک فیشه که برانبر به ایران نتقانو ایمه با دیان شهید من برانبر با پاسدارانی ایران داو و موقف هر گورکی ایمه برانبر با شورشی رجالاتی کردستان معلوم بو که 3500 پیش مرگه بسر که دایتی مام جلال و جگرکی من بوم ایمه لشراب بین برامر به ایران قناقی جورا و جور من به هر دو حزبکا و به حزبکانی تریش لگل ایران بردو تسر جورا و جور من بردو تسر بلام لدوانتی جا
لدوا نتيجة آية إيمو بارتي وكو حكومت وكو دو حزب هر سريكي لكل سانة تواني ما ندز برداري هيج حكومتك ببين لم حكومتنا نما تواني أو معلومة أو هيج أملا أو لحلنا دو من لآخر سفر سبارت بالرفراندوم كتشو متاران ويك من جارب وزانيم فدرال لتاران قراري قدراوه وأقداريتا يك من جار كفدرال بسنت كراوه ولا معارضي عراقي الشيعة قبول كرا لتاران قراري قدراوه يك من جارب أمام زانيما دو سرر من هم پیان خوش بو ایران با هم قوتی خوی و امکاناتی خوی پشتوانی حشد شعبی کرد هات نصر کرکوگو او چشنان بو ایم درست کرد براستی او میجو درو درجه ایم و ایرانیش ابو بای او بی رگای که تر بگریتا بر لگل من نک رگای تکشکانی عسکری هرشی عسکری بلام لحقیق دا ایران پیش او زور بصادقانه هات ووتی ووتی تا حمرین بو ایو آلای کردستان لحمرین هل کن لگل تانه بین بس رفراندوم مکن چی ورن توقیت هنده گلکین بچن حمدین آلای کردستان برس کنه و بس رفراندوم مکن و چی هر ای کن نکرکوگ می کن بقسمان نکرد بداخو بقسمان نکرد باشا رولی بریتانیا جبال پیش اوی باز بم کاکا آزام تلنیا به ایران دست برداری عراق و کردستان نابه مصلحتکانی وایا امنی حدودکی وایا سیاستکی وایا امریکاش دست بردار ما نبی امریکا 10000 کیلومتر لی ما دوره دست برداری ایما و عراق نبی ایران لسر حدود کمانه چون دست بردار ما نبی اما این حاصل تحصیل که دست بردار ما نبی ولی ایما چیه کین حکومتی هریم و پارلمان و حزب اساسی کانی کردستان برام بر باب سیاست اقلیم چیه کین چاره نوشی کرد لدست ایما یا اگر بزنین تعاملی کی جیران و واقعی و منطقی لگل امام کین و هیچ لایکش من جلوی خومن ندینه دست هیچ دولتک لدولتکانی اقلیم بریتانیا با امش بگرموه که قسمان لبدیلکانه کرد بدیلکه قبول که نچینه ناو رفراندوم و نامه یک آمده اکرا که بدیلکه قبول بکره نگیشنه نتیجه بداخوه سفیری بریتانیا تلفونی بو من کرد و تی ملا بختیاروتن بله و تی او خریکن نامه یک بنای وزیری خارجی امریکی و کو زمان بوتان رسد چی تن لیم آیه منو تم اوش نامه یک بنوسن زمان بیه و چی لدوای سی ساعت نامه کد بوده لهولیر بوم لمالی کاکوستد کنسلی بریتانیا نامه که با زمانی نه و یک مجار من نامه کم با کوب نوی بالای رفراندوم و با جنابی کاک مسعود برد مو کو زمان بریتانیا لچوارچوی عراق با وضعی رکوتین پشتوانی مانکا برام لو بترازین جاری کترش پشتوانی مانکا بو اگداریتا و بریتانیا گیرتر لقرارا خو پاریستر لقرارا بینی تان دوین جنابی تیریزا مای چی با سعودیا ود جنشینی پاشای سعودیا امرو لویا علی امن و اقتصادی بریتانیا مربوطی امن و اقتصادی سعودیا امن و اقتصادی سعودیا یعنی ایما اما تر هیچی تیانا مایو با اوی که تو حزبیک بید پاریزاری ام جور سیستمانا بید دولتی کیوگو بریتانیا با تا او راد استراتیجی پاریزاری سیستمی یکو سعودیا بید بگو من لعراق شروع بید ابید امید باش باشتی بگی سبعد با جابونو ولنا وی که تی کلتوری سیاسی اما کلتوری جابونویا کلتوری گرتنوانیا تنها بد باش بسازی دست دمی میریشی نکن در بگا کن حزب سیاسی کن و سردار کنی کرد کل تایس کلتوری جابونو زعل بسر مرا پارتی چند جابونو روی داور نمی حزب شیعی چند جابونو روی داور نمی سوشیالیست چند جابونو روی داور نمی یکی تی چند جابونو روی داور نمی حزب کانی عراق چند جابونو روی داور نمی همه حزب کلتوری که اما تا است ام درد کرد بر دوام بده دردی که کرد بر دوام ولی من است جوابنویی که تی بپی اوزرفی تو جنابش ات باسی کرد کاریگری نегاتیفی زیادیه بلکه کاریگری نегاتیفی هم قصیه تسل میلم چون که تأثیری سر او که شکانیه و به وجدانش بله ام پارتی سنگین تصرفی کرد لگال که شکانی نویکت تا ام دقیقی که من قصد لگال کم با سنگینی تصرفی کرد نبود با بشه اگلوی بده با گش بشه کیتر اما
بە نقطەیەکی ئیجابی بۆ پارتی من خۆم لە وجدانی خۆمە تۆمارم کردووە بۆیە و ئەوە دەلیلی ئەوەیە هەم ئێمە هەم پارتی لەوە تێگەیشتوین بە هەردوو لامان وەزعەکە بەرەو چوارڕوا هەردوو لامان زەعیف بین تێک بشکێن تەئسیر لە لاکەی تریش زۆر زۆرەکە ئەمە تەجروبەیەکە بۆ من ماوەتەوە بۆیە لە ناوێکێکی سووربوون لەسەر پەیوەندیەکی گونجاوی هاوسەنگ ئێستاش بەردەوامە لە ناوێکێکی هەیە و لە ناو پارتی سەرەڕێ ئەو کێشانەی لە ناوێکێتی هەیە ناچنە ناو بنج و بنەوانی کێشەکانمان و نابن بە بەتەرەفێک لەگەڵ بەشێک دژی بەشێکی تر ئەوەی کاڵی گەلە کۆمەکێ بەرامبەر بێ ئەوە کراوە گەلە کۆمەکێ نییە تندڕەویەکە هەڵچوونێکی مەجموعەیە لە کادرەکانی ئێمە و پێشمەکانی ئەمەسە دوێنێ شەست پێشمەرگا هاتووتە بەردەم مەکتەبیزازی ئەمە گەلە کۆمەکە نیە چون پێمان وتی کاکە چیتانێ ئەمانەی کۆنگرە بەسن عریزەکە تا دووسەر عریزەکە هەن نووسی خۆ حافز ڕۆشتن ئەمە بە بەشێک لەم سەردەما بە فەیسبووک هەڵەچێ بە فەیسبووک هەڵەچێ چی دیەکەی بە منتق و عەقڵ و لێکدانەوەی واقع هەڵناچێ بە فەیسبووک هەڵەچێ ئەمانە ئەمە مەجموعەیەکەن قەیرانی یابریش لە بەرچاو بگرە بۆ خۆم چەند جارێک هاتوم بۆ ئێرە لەسەر قەیرانی پێشمەرگە لەگەڵ جەنابی کاگنێت چیمان لەگەڵ جەنابی قوبات قسەم کردووە و قەیرانە با نەتەقێتەوە پێشمەرگە وەرحەسڵ ئەوەش کاریگەری لەسەریان هەیە ڕاستە ئەمە بارودۆخی ناوێکێکی لەسەر گۆڕان لەسەر ڕەوتە تازەکان ئەمانە هەمووی تەئسیری هەیە بەڵام لە دوانەتیجە خۆ دەزانیە هەر سەرکردەیەک و هەر سەرکردەیەک یەک جاوی بێتەوە نابێ من بکا بە بیان و ئەبێت مەسوولیتەکە خۆی هەڵی بگرێت جیابوونەوە بە بیان و ناکرێت کار ئازەوە نیە بە بیان و ناکرێت جیابوونەوە ڕێک ئامهایە یەکێتی گەیشتۆتە بنبەست کۆتایی هات یەکێتی لە ناو پرۆسەی دیموکراسی و مافی چارەنووس و عەدالەت ئەگەر کۆتاییمان هاتووە بووین بە کۆسپ لە بەردەم خەباتی دیموکراسی جیابوونەوە ڕەوایە لە ناومانە ئەگەر نەخێرەمە خۆمان لە ناو پرۆسەکەین قوربانیە دەین بۆ پرۆسەکە و هێشتا مەودای بە دیهێنانی ئامانجەکانی پرۆسەکە زۆری ماوە هەموو جیابوونەوەیەک هەڵەیە لە ناویێکی تنیشتمانی کورسە هەمووی هەڵەیە لەهەر لە پارتیش هەڵەیە حزبە بچووکەکانی تر حزبە مامناوەجەکانی تر پۆپۆلیستەکان ئەمانە لەبەر ئەوەی کە لە حزبی دایک جیابنەوە هەڵچوون و داچوون زۆرێ بێ لە ناویانە بەڵام حزبە ڕەسەنە دایکەکە لەناو ئەو پرۆسی ئەمێنێ تا دو ئامانجە ستراتیژیەکان دێتێتی من پێم خۆش نەبوو لەم دارشنە و شێخیانەتت بەکارهێنا لە حەقیقەتە یانێ وایە من خۆم بە ئارەستەکەم واهێنایەوە کە مناقشەکە منەچێتە سەر خیانەت و خیانە نەکردن ئەم لاپەڕی هەڵدێنەوە ئێمەش لاپەڕمان زۆرە هەڵی دێینەوە کاگازە حەز ناکەم ئەو لاپەڕیە نە لە ئێستا هەڵی دێینەوە نا لە بەرامبەر بە پارتی من جارێک ئەم تەلەفۆنم بۆ کاگنە چیروان کرد وتم جەنابی کاگنە چیروان تکایە بە ئەعلامی خۆتان بە برادرانی خۆتان بڵێن تا تحقیق ئەکرێ ئەم و شەیخیانەتە لابن لەسەر 16 ئۆکتۆبەر وتی دوو ڕۆژە سەرم وەستا چوار ڕۆژ لەسەری وەستام نەبوو یەک وتارم نووسی لەسەر تاریخی خیانەت لەسەر لە ناو حەرەکەی کورتی لە کوردستانی نوێ بە ناوی خۆشمەوە بڵام کردەوە تکایە ئەو لاپەڕێ بە هەڵ نەدەینەوە باشە ئەو قەتمابەی هەڵمەدەن ئەگەر بۆ ئینتخاباتە ڕێگا زۆرە بۆ ئینتخابات ئەگەر بۆ شکانیەکی تنیشتمانی کورسانە دڵنیا بن نە ئێمە لە سیوێکی ئاپارتەمان پێشکاکە پێمان وت خائین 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 نە پارتیش ئێمەی پێشکێ بە 16 ئۆکتۆبەر بە ئێمە بڵێ خائین خائین دڵنیا بن ئەمە هیچمان ناشکێنین هەردوو لامان زەرورەتی تاریخی کۆی کردوینەتەوە ئارەزووی هیچ کەسێکمان کۆی نەکردوینەتەوە لەبەرەوە ئێمە سەر 16 ئۆکتۆبەر کەی لجنە دروستەکرێ با پەرلەمان دروستی کە ئێمە ناتوانین دروستی کەین من پێت هەڵەم لە ناوی یەکێتی لجنە دروست ناکرێت پارتیش ناتوانێت بیسە پێێنێتە سەر مالۆژنە با پەرلەمان دروستی کە نەخێر با پسپۆری مەحکەمەی کوردستان با دروستی کە هیچ مانیەکمان نیە با بچن دروستی کە و قسەی بەسەر بکەن گرووپی متەهم باڵادەست نییە حەزەکەم بزانێ بڵێ ئەمە چێ باڵادەستەوە چێ باڵادەست نییە باڵادەست نییە تۆ خۆت بینی دوێنێ دوێنێ و پێرێ هەوڵەدرا بە جۆرێک لە جۆرەکان بڕیاری کۆنگرە بدرێ بە پەرۆشیش هەوڵدرا بەڵام لەبەرەوەی هەموومان متەفق نەبووین بەو جۆرە بڕیاری کۆنگرە بدرێ سەری نەکرد کەواتە گرووپی ئەم زاراوەی زاراوەیەکی هەڵەیە گرووپی دەستڕۆیشت و مەعامەرە لە جەماعەتێکەکە جەماعەتێک مەعامەرە لەوەکە بەڕاستی ئەمە مێشکردنە بە گامێشاوە کێشەمانەیە بەڵێ ئەمانە بەڵام گرووپی دەستڕۆشت و واکە ئەگە گرووپی دەستڕۆشت و فعلەن هەبێ وەکو ئەیلێن باشە بە جەنابی هێرۆخانیش لە گرووپی دەستڕۆشت بوو فەرموو ئێستا با بڕیار بدە کۆنگرە بەبەستێ ئەویشتیێگا
پروش کنگره نبسته یکی توشی چشنکا اجنه دفلات هایتی امکانیت هایتی و اتوانه بله قیلوسیا کنگره بستم بلام قیلوسیا نکا خزانی مام دلاله کچی برای محمد رفیقی همو مانا لناو عائلی طالبانی کس بقت هیرو خال با طالبانی من دو دموا لبروی او ایو حزبکی طالبانی بفاریزه رد فعلی هی جاری و هی بریار اده جاری و هی بلام هل لو چوارچوی که مصلحتی یکی تیا اجینا من بش بحال خوم دلنیات اگم گروپی دس روشتو لناو یکی تینیا گروپی گرفان روشتو هی بلام دس روشتو نیا لده صلاتی سیاسی سپاس لکم سپاس فرمود که سپاس وقت دوی توزه لد او نل نو او تورا بیوه وکو یکتی پیوندی علاقات کی باشه بو لگل پیاده و پککن لگل او برنگاری لعفرین هیچ پیوندی بیوه کرن که او برنگاری مشاوره لگل ایوه کرن یعنی ایتر او یعنی ایوه هیچ پی نگوتف تکافوی عسکری نین لنوبری دولت کیش ترکیه داگر دکی عفرین پوجانا گند لگند زیتر داگر دکی لگل او هیزن ناندو زین سوری ایوه هیچ مشاوره که لگل جناب دن لگل یکتی کرن یا نا بله مشاوره کرن یا نا لگل بله اما معلومه لروی نتویی و پشتیوانی خباتی رزگاری خوازی نتویی ما فی دیموکراسی نتوکی خو من پیش نتوکانی دنیا آکن اما معلومه و اما بدروشم نمانو تو ایما میجوی اما میجوی پشتیوانی خباتی نتویی لهمو بشکانی کنستان لگل پیدا جوازی ایدئولوژی من زور حزکم بزنی لگل پککش همانه بلام اما ریل اما نگره پشتیوانی یعن بکین لپینای بدینینی ما فکانیان و باشتن رگاش بو اما بو پشتوانی کردنیان همیشه و تو مان خباتی مدنی و پرلمانی و گفتگوی لگل دولت کن اما رگایی که باشه لم سردما همیشه و تو مان پیدا ما دوی ماوی اگل دام مزرانن پیدا من ناسی دو سال ابو پیدا امری واقع بو هزی چکداری کو کرد بو اینجا اما پیدا من ناسی جنامی هم پیوندی من به حزبکانی تر و باشتر بو و یکمین پیوندی لبینی پیدا و یکیتین اجتماعی کرسان من دروسم کرد کاک صالح مسلم هم دعوت کرد بو سلیمانی دانشتین تیگیشتین لسر همو مسئله کن اتفاق من لگل کردم اتفاق من لگل خود تزانی لکوبانی چی من کردو لسریکانی چی من کردو لهم امانه چی من کردو استش پی منوایا ترکیه من اما پرسیارکی تو بحال دارم بلم ترکیه به هرشی عسکری تو نتوانی ایرادی ملتی کن بشکنی باشتن شتوی درگای گفتگو بکی تو لگل یعنا درگای گفتگو للایک و ترکیه ایوه بشار اسد بروخینه لا یک ید معارضه کی شی روخینه اما چونه به یکی جان بروخینه عفرین اما به هیچ شویک به هیچ شویک اما نرکوتین هینین رکوتین اشکر من نی لگل پیدا و نهاتن لسر موضوع بدقیقی لگل اما قصه کن خو یان سر بخو بر یاری انداو تحمل مسئولیت سیاست کن ک کوت مقاومت اما پشتوانی ما کرد وستي او حزب كاني كردي يعني يكتي وبارتي وحتى قنديل لا يا ما بيها الوستن او شيء يعني لا يا ما بيها الوستن ابو العفو مكا يعني توزا دقيق تر اما لا يا كمين روجو الشريعة في بوا هالوستي خوما اشكراك كي اما لا قال مقاومتي دو من روج من شوما نون رايتي بيد السليماني من براي بريس كاك سعدي احمد بيراتشينا ايدانشتي تو خود زنی لری اتکیات و لری دبلوماسی و من نبی مؤتمری صحفی لگل نیونه دی پیدا ببستم لسلیمانی ولی خوم چون بو اوه که اکس عجی شاد همو صحافه من برده اوه لوی هلویستی یکی تی من دوپاد کرده و دستی نیونه رکشی انم گرد چون نداره و تو مره مؤتمری صحفی لگل ببستم و تو لری اتکیات و نبی من ابی لگل هاو سر روک کاند ببستم ولی لگل توی ببستم بوی لرگی تو و پیامک بگینم با افرین و به همو دینیا بیگی هل ويستي امرونا وكو عرب الله لا شائبة عليها كسنا تواني بالله لها الله سلي يكتين اجتماعي كرسان بو ما في ديمقراسي بارشكاني كرسان بزر يك بالله ما نيئما
خونی یک هاولاتیش له هیچ بشکی کردستان لده بدست یکی تینشت مانی کردستان یک پیشمرگه یک آزادی خوازمان لبشکانی کردستان نکشتو تا ایسته کمال لبرو لو باری و کس نتوانیم که هلویستی لعنکانی ترولا پیم خوش لخویان بپرسی حکومت هیریم هلویستی هبو پرلمانی کردستان هلویستی هبو پارتی و کاغ مسعود هلویستی هبو گوران هلویستی هبو بو هلویست هبو ها دیگ لعن نایکن و خویان مسئول ناو برکور ناگم زیاد لسر نقاش کبر دوام بین فرمود که آزاد ولد بگیم نوسرو توجر سپاس با کاغ جناب کاغ مدا وقتیار که براش کاری پنجره لسر آزاد ولد بگی بله که براش کاری پنجره لسر هندی لبابت کن دانا لراسیا من یک دو پرسیار میکنم راسته و راستن یکم پرسیار یکم سبارت به آینده کرد لعراق جناب آینده کرد لعراق چونه بینی؟ آیا او دو چق بستوی که استهه لپیوندی کنی نیوان عراقو هرمی کردستان بردوام بیه یا خود رکوتن لنیوان بغداد و هرمی کردستان دیتا عراوه یا خود دو جناب داماجد کرد که اگر بیتو رکوتن درست نبیه اما خوما نادین دست قدره و خوما نادین دست رشباوه و بجوره لجوره کان کاتی رفراندوم زندو اکینوا آیا براستی کردی نقشه رگایی که مدروسی هیا با زندو کردنوی کاتی رفراندوم و هنگاونان برو سر بخویی یا خود اما تنیا قصه که اعلامی و همو اقصانی ترکیو من لیب و که روژانه لراغین نکان نکری و ابینین هنده لقصانش غیر مدروسه براستی پرسیاری که تریشم اویا سبارت به دوخی نوخویی حریم کردستان پاش او همو کار ساتانه که ایمه بینی من لچن مانگ رابردو بسر بارو دوخی سیاسی و سربازی هرمی کردستان دهات استش ابینین که جورگ لدوخی که چق بستو هلواسراو لپیوندی نیوان حزبکانی کردستان ده هیا لراستی ایمه چاوری او مانه کرد که پاش کار ساتی 16 اکتوبر و پاش او رو دراماتیکیانه که روی انده جورگ لاشبونوی نشتمانی لکردستان بیتا آراوه و حزبکانی کردستانی عاده نظر لسیاست و برنامه و پروژکانی خواهن بکن و بجوری لجورکان لیکتر نزیگ ببنوه بلان بداخوه اوی که ایبینین هتاکو استش نو مالی کورتر پرژو بلاوه حزب سیاسیکانی کردستان همویان لیک دردونگن لیک توراون و اتوانین بلین پیوندی نیوان حزب سیاسیکانی کردستان استل دوخی که زور خطرناک و مترسی داره. بله. بتایبت که ایمه برای حلبجاردنی پرلمان عراق هستیم. نه انتوانی لحلبجاردن کنه بگنه قایمه که یه گرتو. بتایبت لنوچکانی دروی هریم. و آیا هیچ آماده کاری که با قناقی دوی حلبجاردن و اوی کتو بیانی لچوارچوی عراق لنو حزب سیاسی کانی عراق بتوانی جوریگ لحو پیمانیتی درست بکی. بوی بتوانی با سیاستی که تر و با ادایی که جاوستر لوی که لسالانی رابردو کراوه بتوانی خود لوین ازالی که است توشی بوی در باس بکی آیا او دوخی که است لکردستان هیا دوخی که مترسی دار نیه با آینده سیاسی ایمه لتعامل کردن لگل لعنه سیاسی کن زور سپاس سپاس که که داد کنابت کردی روشالاتی بله خواه او شعرین یعنی والا کردی که زور بره و مکیان را والا دفکیش کردی لکیش بیر بوی هل سلیم اوت کردی کی پرایوی جان قصه کی عاف؟ آن دی کرد لعراق و پیوندی بغداد و هریم من بمشی و یه جواب دادم و که مسئولیت من اویا دو توانای خو من بخینه کار به پی دستور که شکار من لبغداد چاره سر کی؟ بله مگر بغداد به هیچ چی وگ آماده نبود لسر جمگ سر که کانی چاره سر بدوزیت او لگل مال او کاته چیپ کن؟ ابی بگرین او بدیل دیسان. تازه ایمه نتوانین سر شاری قبول کن تازه نتوانین ام چیانی که همانا باشتری نکن و سرکوتو تری نکن نتوانین کرد نتوانین بگرد تو با سردمی شستکان با سردمی دوی لوزان با سردمی دوی اتفاقی جزائر نگرینو با اوکاتا بش شوکانی خبات که بگونجه لگل ام سردمه بدوزین و دوی اوی حکومتی عراق آمده نابه هیچ من لگل بکا شوی داهن راوی خباتی تر بدوزین و با اوی فشار بخینه سر بغداد و پشتوانی نیو دولتی با خومن زیاد کن حکومت عراق پاشک شبیه بکن اما یک من سبارت به دولتی کردستان لدو حالت دولتی کردستان به مسوگره بینم یک نقشه جیوپولیتیکی منطقه که بگوره نقشه سیاسی
امنی عسکری منطقه که یا یکی از دولت گرینگ کانی منطقه که بگواره که قبولی که اما ببین به دولتی سر بخو به تعبتی یا ایران یا عراق اما به دروازه یک از آنم بوی بتوانین لخو من را بپرمین به کمترین کردانه و دولت دار بمزرین یعن قراری که نو دولتی هبه وکو تیموری شرقی قراری که نو دولتی هبه بیس پینن لعراق کرد مافی خویتی دولتی سر بخویه بید اجینا لم چوارچوی که هیا دوباره کرنوی ازمونی رفراندوم لم چوارچوی که هیا و لم کردانوانی که هیا بران برمان مپیوما بیا جاری کتر تغنی نکنی لم نزیکانه باشا دوخی چق بستو لحقیقتا زوری چقی نبستو یعنی اجولین این کما کما خود زاری لدوی رفراندوم آلوگوری باشا تو تدی وز ایمان توز لسر آستی دولی باشتر بو لسر آستی اقلیمی باشتر بو گفتگو کن لگل بغادستی پی کردو لناو حریم کردستان هشتا هیچ مترسی اگر لسر دو اداره ای نیا لسر الکترازانی پیش مرگو دستگا امریکان نیا هشتا دست من نشو تخوینی اکتر جاری کتر کشکانی استا منو چند منگ اگل مو بر من زور زیادر بوله کشکانی شاخ من کچی لشاخ زو اچون بگجیکا لشار صبر من زیادر بوا او معنی واتن مسئولیتی بر رو برنی ام ازمونا زور لسر ایما هجمونی هیا کاریگری هیا بویا او خوب شاندان و نارضایی و جادر حال کتا نظر بارگا کان و امانه لیدر کهی که براستی نگونجه لگو عقلی شهرستانی معارضا ایما و پارتی لوا اچه درسی که باش ملم یه جوار گردی بیر نه دو دیدانی من قبول کرد نه ترازانی هزی پیش منگا من قبول کرد نه هز امنیکان من لیک ترازان ولسر اصلی دنیاش با یه گرتویی دوای رفراندومش کاری خو من کردو حتی کرکوک باو درده چو نبو با مایه لیک ترازان من نبو اما زور گرنگ اب خالا من دیسانو ایلم ایمو پارتی و هندگ لعنکانی تر لگل لستی یک گرتو بین من تصریحم دایا کم جارو تم لستی کردستانی لسر آستی عراق یک گرتو بین لکردستان سر بخو بین دوائی تصریح که من بپینز روش مکتب سیاسی پارتی تشریف یعنی نه و سلیمانی لگل ایمان نارشون تیان ایمان تییدی او تصریحه تکین قبول مانا اما بلا مداخوه لکاتک دا خیلی که بوین لگل حزبکانی تر ام لستی یک گرتو بیا او سی حزبه و تیان نایی کن یکی انگرد چون بنایو تحالف الوطن لبغداد نایو خویان تو مار کرد تو استهر لایک من سر بخوین سور باشه دمامی والا پرسیاری خانمی بگرگرم فرموند که مایک که اگر ارگنیه لاو مهند معیدم لکولیجی یاسان زنس سیاسی کن لاو مهند لاو بله برز وکو بحثت کرد یک لحو یکانی او دوری هبو لو قیران او وضعی که روبروی هرمی کردستان دبتوا اویا یعنی ضعفی استراتیجیاتی عسکری و اقتصادی و اداره کردن اویش تقصیر لیش کار کردنی حکومتا یچتین اجتماعی کردستان بشی چی گرینگا لحکومتی هرم او رو اما لبرامبر قیرانی و برامبر انتخاباتی برنامه سیاسی نیچتی نشتیمانی کردستان بو تاکرنوی وضعکا سیا و سپاس ولی اما برنامه مانویه که لم نزیکانه لسر مسئله سروکی پرلمان ابه کتایی پی بینین مادام گوران نایی که سروکی پرلمان درده توا پوستکانی حکومت پر بکده توا حکومت اکتیف بکین ولگل عراق مفاوضات کمان گرم ترکین و بشایتی نیو دولتی چی لسر معنی باب زنده و چی لسر یعنی باب زنده و بالکیشی که نگیشن نتیجه با همو دنیا بزنی و بالی نگیشتن به نتیجه و جبه جنکنی دستور و بودجه و مطارات و دروازکان و همو امانه ایمنین اما ابه ام مودای ام مفاوضات هناسه من دریش کن و توزه چرتری کن با پروژتر و با برنامه باشتر بچینه پیشه و لگلی و دوام با حلبجاردن که آرام بیه لبینی همو لایک من لدوای انجامی حلبجاردن مالی کرد یک بخینه و حکومتی که باشتر دا مزرینین پرلمانی که کاراتر دا بمزرینین و او کشو تنگو چالمانی که هیا لپیش و کشی آبوری خلق و موچه خلق ابی ام کشه براستی یعن
لقال عراق مكوين بقينا أنجام يان أو روشة إصلاحية يبو اقتصادي كردستان للاين حكومته وجيرات بر نقصان كاني فركين وزماني شارسكني كشي أبوري خلق هل لقال خومان ولقال دوستكان من زمان اقتصادي كباشتر شارسكني ودركوت حكومة عراقي بقد أو باريش بناداتك خومان استا بني ووني وشل دس معنا كويت دركوت باشا يعني قيمتي اوج نازانن اگر پاره بدن باها ما موچخوري كردستان عطفيق لكردستان برامر برام بريان پيابي ناين اوج بدن بو او شوزا راكيشن بو خوين لناين موچخوري كردستان يعني هر نسوزي اما يعني نركوتين لقل اما ندستوري بشكي اما جي بجي اكن هيچي امانه ناكن الا او اكن خوين باورين بيتي لبرو بي خومن بو اگري ركنكوتن اگری رکن کودن لگل دولتی مرکزی عراق خوب من حاضر کن باشترین اگریش زمانیش اوی چهار سری کشتر ناو خوی کنی حزب کردستانی کن چون ابی خباتی باب کن خباتی باب کن برنامه من ابی گفتگو دست پیب که نسل سر بجا تلفونیان بو اما کرد که دانشتین نوتم اما آمادین لسر همشت یک دانشتین بلان برون لگل سی حزب که تر دانشن هرچند هلویستی همو فراکسیون کان لبغداد تا اصل دل خوشکریه اگر بریاری سیاسی حزب کان نیگوره تا اصل دل خوشکریه دبی براستی هنگاوی سیاسی چاره سری چشنه خوی کان خیرات رکن نمودوا نبی آوا بخا و خاوی لگلی بروی بله خانم اکتر هلی رو ورده گرم فرموز که اوکات تان باش من دکتور شونم یحیا چه؟ دکتور شونم یحیا بحقت زور بازی 16 اکتبر کرا من وکو حالات یک دګل وشکل ناوند اکادمیا کانی در ایج دکم طبعا زور بلامو گرینگ بو کک بختیار جناب وکو پیشمرک یک وکو کسک خبات کردیا چون دروانیا 16 اکتبر خیانت یا خیانت نی بلای تو یعنی بلای کک بختیار ملا بختیار چونکه براستی 16 اکتبر احرازیه کی زور زور گورې دروست کړ بو اکتری کوملایتی کورد سلسر آستی ناوخو سلسر آستی دروا یعنی شته کی وانی کاه ته پر بلندی اوش بو لا پرې کی میجوی کوتای پیبه او زور زور گرینگا من نازانم چه دی لید کولتو هی و دارم چونکه او تنیا هر گلین بو لا حزب کبلی ولا ایمه کی کوتی او جناب دلی کتی نشتمانی ناتوانتن لو پرسب کولیتوا او پارتیج ناتوالی اگر پرلمان بتوانی او دبی پرلمان بجدی پرلمان اج لچه پکات ول دو حزبی زورینه ل دو حزبی د صلات پکات یعنی لچتی او پارتی پکات یا او دیگه لو شی من حزب ل پرلمان زورینه یعنی د توانی حزبی او لا ولا شکوب کنوا یعنی دنگی پیویز بین لو مشتکان دیگه لواش یعنی دادگاش بیدنگ بو براستی من تینه گیشتم نه اولاتی اکتری کردی لوشت قصه کرد یعنی وکو خیانت اک تمشای کرد اگر خیانت بیتن اگر خیانت ایج نبیتن پیویز نکاتن هاولاتی کرو وکو لو وهمه بیجینن که دیجی عراق بن اما نازانم دولتی کردی تان لو دروز دکن تو که اوه دبی اشتکان راست و راست بن یعنی او تا دولت من بو دروز دکن یعنی پی من دلین اتو هاولاتی کی لچوار سوی عراق دا دیجی و همو مافکان پاریز را اگر دولت عراق ایج دولت اکی دیموکراسی نیا نازانم چون لگل دولت اکی دیموکراسی وازی لدین دوشته تو دلی دیموکراسی نیا بس دتس نو کنیا او قناعت تقلو من دروز بوا براستی که یکی تیو پارتی هیچ پروژه دولتی کردیان پینیا يعني بداخه وكو قسيش دكم يعني زور زور برنداريش دبم هو دارم قناعتك شو مو انا بيتن زور زار دقل فهم قصدك كم دلم هو دارم او رايي من وانا بي يعني خالك ديكا مسألة ديمقراسي مسألة ديمقراسي هيت يعني اشتقني بناي ديمقراسي اما حسب صلاتك وكو اعلان بعديو دل حسب بد صلاتك اولیگارشی عفوا د صلاتي کې تيوکراسي ده کین حزب د صلاتي کې دیکتاتوري ده کین حزب د صلاتي کې ارستوکراتي ده کین او حزب د صلاتي کې مونارشي ده کین بس هیڅ کات حزب د صلاتي کې دیموکراسي نه کین یعنی او ای اما هي منه د کاتن او روکا د اولیگارشی کې سیاسي میډیاي او دارایی براستی برای ده حتی لناو حزب کانیج یعنی لناو
بون من لناو يشتيش همون لناو العراقيش أوي هاي من الدكاش تجني بناو الديمقراطية وسبارت بخالك كدي كات زنام تباسي دا بشكرني دا صلاة كان كده نيوان بارتي ويشتي بدوا يا أجر كادر كي إيوة برای وزارتی قرار بگیریان وزیر اکنون وزارت قرار بگیریتن او با معنای که ما فی همو یکی تین اجتماعی کردستان تأمین کرده یعنی ما فی آن من چون که لگل او نیم رجای چون اوی بنومنا یعنی زانه یا خود فیلسوف بر راستو حق داد پرورید زانه یک بی لگل اوی کسیاسی کان یا خود هاولاتی بر راستو داد پرور و به حق دزانه تن چون که زور جار اوان للاهی که دیگه نسیاسیان سیاسیکان للاهی که دیگه ایج دکن یعنی هر یکان لعقارک دانا چون که للاهی من هیچ کات ریجا نبوتا پیور ایسا اگر بمینیتا و لگل عراق بردوام شیعه زوری ندبیتن بردوام اتور لناو واد دیدکات دیجی دولتی پرلمانتاری بی یعنی دولت همو او خو پیشاندان و یا خود او شورشانه دکری لپیناو چی لپیناو دولتی پرلمانتاری لویش زوری نحکم دکا هیچ ما فکی دیموکراسی با تو دست برناکا زور سواس باش شونم يحيى من نامه ولا سر 16 اكتوبر زور ترقصاب كم براستي چك من باي اوي بيويز بورونم كردوا وسياسه بس لو زياتر قسل سر او بكين ابي رامان كشبو املا اولا وبيمواني خزبتي ام دي بيته بك كدانش ليله لما هو اوري ايمي ل سر 16 اكتوبر او لا برانا او قط باغانا هل ندري تو بو نوع حتى تحقيقك كتحقيق راه وكاتا چ حکم کدری باب درید هیچ مانعک من نسر حکم او تحقیق باب یلاین بکا باب یلاین بکا چ لا یک دکومنت ی بی خاطر بردس لجنه تحقیقی باشا من اونا ابینم کا فرق کی گورا ل بین 16 اکتبر و رودا و کانی تیشیا ل عراق سر کومار کوردا ل پارلمان عراق این ل پارلمان کورد ل حکومت عراق این کوملک ل پوستکان عراق ل دس ایمه یا امل نا ام عراق تو شی او گچلابوین باشا يخو سيوي كي اب عراق صدام فاشي بو حاكم بو كرد لا عراق هرنا بو كرد اتوايا و انفال كرابو او كرابو لقلا وشا او شريدا انجا لقلا وشا نسيوي كي اب نشانزي اكتوبر نا پيغي يكيتي و پيوندي يكيتي و پارتي نا غاتا هل ما ديري بو قناقيا كا مسئوليتي املتا هل نا قرينا و بدبختي كاني هل نا قرينا و جاري كتر و برينا كاني ساريجنا كينوا من لمن زياتر ناليد لوي كباسي حكمراني طائفي مكر العراق ومن نموتو عراق ديمقراسية عراق سيغوشي يكبو بوها وسنجي لم عراقا اما دبوان غوشي يكمي شعبو تصلاة غوشي دوامي سنبو معارضي كي بقوتو بشتواني كي بقوت يبو غوشي سيامي كرد بو هزي هبو ناوچي هبو فدرالي پیش وقتي هبو حتى هاو سنجي لبيني امسي هزا هبو عراق نكواني بيت سربان بلام که سنان ضعیف کرد با عسکری سرکوتن لموصلو لو منطقه نوهاتن حویجان دای کرد هاوسن یکی بینی ایم و آنش تیک چو که تیک چو پلماری کرکوکو ناو چکانی تیشند او هاوسنگی بمینه زمانی چار سرکنی کشکان هیا او هاوسنگی نمینه حتی شیعه با دسالاتی بالدستی هی بل عراقا چار سر برای من اسانی لگلام دولتا پروژه دولتی کردی باسم کرد لولای او هوا لا باسم کرد که مگر نقشه ناوچکه بگوره یا زمانی که نیو دولتی هبه اگر باور که همو من باور من به دولتی سر بخوی هیا همو بشه که کردستان باولی به دولتی سر بخوی هیا بلام قدرتی جه بجه کن دولتی سر بخوی کردستان لم چارچه و داخراوه به نسبت قدری کرده و چارچه و که زور داخراوه اگر نایبینی جایه و استراتیجیه است. همه حزب کن دشمن مافی چاره نوسه. حق بشکانی کردستانی دشمن مافی چاره نوسه. تو زغدر دل کردین شونم دسالاتی دیکتاتوریه و دموکراسی نیا و این نیا. ام تو زایی تو کپی معاناتی خود مکل ولاتی خود تو بایم. تو کپی معاناتی خود ما.
ئێمە نەمانوتۆ دیموکراسی عیار بسوار هەیە لە کوردستانە، بەڵام دیموکراسی لای ئێمە پرۆسەیەکی مێژوویە. 15-20 ساڵە دەستمانداوەتێ و خوا 15-20 ساڵی تری ماوە لە خەمی بڕەخشێنین. ئێمە بەراورد کە بە دەوروبەرمان ئێمە لە هەموو دەوڵەتەکانی دەوروبەرمان دیموکراسیتری. لەم وڵاتی ئێمە یەک گۆوار قەدەغە ناکرێ، یەک تەلەڤیزیۆن قەدەغە ناکرێ، یەک ڕەخنە قەدەغە ناکرێ. لەم وڵاتی ئێمە هەموو ڕۆژنامەکان ئازادن. لەم وڵاتی ئێمە هەموو میتینگێک ئازادە، هەموو خۆپیشاندانێک ئیجازەی بۆ وەرگری ئازادە، ناڕەزای دەربڕین ئازادە، خەتابی جیاواز ئازادە. لە ناو پەرلەمان حەشرمان پێکەن، دێنە دەرەوە پەرلەمان مؤتەمەر کۆنگرێ ڕۆژنامە نووسیە بەستن و زیاترمان پێکەن. یعنی من پێم وابێ ئەمە ئەگەر بە سەرەتای دیموکراسیشی بزانیت، تۆ زێ لە سەرەتای زیاتری بزانی، پێم وابێ تەجروبەیەکی سەرکەوتووین. بەڵام ماومانە، زۆرمان ماوە. کام تەجروبەی دیموکراسی لە دنیا بە 50 ساڵیش بۆ بە دیموکراسی، نەخێر خاتر بە 100 ساڵیش بۆ بە دیموکراسی لە دنیا لەکوێ؟ بەڵێ هەست بە دەسەڵاتێکی تیۆکراسی دەکرێت. دەزانی ئەوە دەسەڵاتێکی مۆنارشیە، یعنی مەلەکیە. بەڵام دیموکراسی شتەکە بزرە دیار نییە. یعنی هەتا لە ئەوروپاش، یعنی ئەوە ڕەنگە سوتەفاهەمەکە لە ئەوروپاش زۆربەی فەیلەسوفان ڕەخنە دەگرن لەوە. دەڵێ هیچ کە ئەمە دەسەڵاتی دیموکراسی ساختەیە، دەسەڵاتێکی دیموکراسی حەقیقی نییە، ڕاستی نییە. ئەوەی هەیە هەژمون کرایە لەلایەن ئۆلیگارشیەکی میدیایی، ئۆلیگارشیەکی سیاسی و دارایی. کۆمەلگا هەژمون کرا تا لە ئەوروپاش. لا شەونم ئەگەر دوای قسەکانی چۆمسکی و ئۆلیڤەر ڕوا و ژژیک و ئەوانە بکەوی ئەم دنیای خێلی جیانیە. باشە، من دەزانم لە کوێ قسەکەی، دەزانم لە کوێ خوێندوتە. باش خۆ دەزانیت چەند جارێکیش لە پاریس یەک ماندیوە و دەزانم مامۆستاکان چی تکەیە. بەو قسانەوە شەواری تیۆری ئەوە. دەزانی شەوارە چیە لە کوردەواریەوە نیە؟ ئەوەی کە ڕێگە نادۆزێتەوە شەوارەی پێڵەن، کەوتۆتە شەوارە. شەواری تیۆریە ئەمە. دیموکراسی بە پراکتیک جێبەجێ بێ، نەک بە تیوێر. بڕۆ بۆ ئێران هەرچی کتێب لەسەر دیموکراسی هەیە وەرگێڕاوە لە کتێبخانەکان هەیە. بڕۆ بۆ تورکیا هەرچی کتێب هەیە لەسەر دیموکراسی وەرگێڕاوە لە کتێبخانەکان هەیە. بڕۆ بۆ سووریا هەرچی کتێب هەیە لەسەر دیموکراسی هەیە، لە ئوردنیش وایە، لە سعودیەشیشە، لە مەغریبی عەرەبی باشترین سەرچاوەکانی دیموکراسی هەیە لە مەغریبی عەرەبی ئەنووسرێ و چاپەکرێ و بڵاوشەکرێتەوە. بەڵام دەوڵەتە دیکتاتورەکان نایەن مؤسساتی دیموکراسی دابمەزرێنن. جیاوازی تەجروبەیەکی دیموکراسی لەگەڵ وڵاتێک کە بە قسە دیموکراسی ئەوەیە، وڵاتێک مؤسساتی دیموکراسی دامەزرێنێ ئەوە کەوتوتە سەر ڕێچکەی مێژووی خۆی. وڵاتێکیش بە قسە دیموکراسی بێ و مؤسساتی دیموکراسی دامەزرێنێ ئەوە مەعناوەتە خەتەرە وڵاتە. لای ئێمە مؤسساتی دیموکراسی بەرەبەرە دامەزرێ، بەڵام زۆرمان ماوە، هەڵەی گەورەشمان کردووە، هەستیش بە دیموکراسی ئەکرێ و نییە بڵێ هەر هەستی پێ ناکرێ. وەڵە لە پاڵیشە هەستیش بە دژایەتی دیموکراسی شەکرێ قبوڵمە، بەڵام هەست بە دیموکراسی، بە ژینگەی دیموکراسی، بە ئاسوودەیی دیموکراسی لە وڵاتی ئێمە ئەکرێ. کاکە ئەو هەموو خۆپیشاندانە نابینی شەونم، ئەو هەموو گۆوارە نابینی شەونم، ئەو هەموو تەلەڤیزۆنە نابینی ئازاد قسەکە شەونم، ئەو هەموو مؤتەمەری ئازادە نابینی شەونم. ئەیخۆ لە خۆیەوە ئیگیرێ. تۆ بڵێ ئەوانە ئەگەر لە خۆیان ڕانەپەرمون ژینگەیەکی ئازاد هەیە وا بتوانن بەو نوعە قسە بکەن؟ ی خۆش دەزانی لە وڵاتێک بە وڵاتێکی دیموکراسی بە ڕێژەیە و نییە. دیموکراسی مەطلەق نییە لە عالەمە. خۆ چرچل یەکەم وڵاتی دیموکرات لە دنیا بریتانیا، یەکەمی وڵاتی سەرمایەدار لە وڵات لە دنیایە، یەکەمین چرکەساتی ڕۆشنگەری لە بریتانیا سەری هەڵداوە لە عالەمە. چرچل ئەڵە دیموکراسی باشترین سیستەم نییە لە دنیا، باشتری خراپەکانە ئەڵێ. بەڵێ، پێم وایە شەش خولەکێک ماوە. دەمەوێت ئێوە بپرسن بە کورمانجیش پرسیارێ وەرگێڕم لێرەوە بێگومان، ئەگەر مایکەکە ئەرگ نەبێت دەسااو دەستپێت. باشە، پرسیارەکە خێرا و کورد بێ ئەگەر ئەتوانم. ئەوەی چی ئەگەم جواب دەدەمەوە. ئەزێب سۆرمانجی دەنکم، یانە بچی کورمانجی بچێک سۆرانی یەکێک ملە بەختیار بەروی نەستکم. ئەز کوردی باکوڕم. ئز دخوازم باسی باشکی نوختەیەکی جودا بکم. لە باشووری کوردستان ڕێفراندۆمێکی بوو. ئەو ڕێفراندۆم لەسەر وی دەندکن، ئاخفتن دکن.
بس اونات که رفراندوم کی لباشری کردستان بو کردی باکور 25 میلیون کسن و دمی مسندق لو کردستان باکور دینا اندیا و ام لو کردستان باکور جو بچانی رفراندوم یعنی جبوی کردی باشور ما ببن دولت یعنی جما نه بن دولت از باور دکم پرسنت هی پر مزن ادره میدان بکتا به میلیونان کسان ای بگوتن اری وک کردی باشور جیب خرا گوتن کی امجید خازن کی سدی سد نودو نودو سیدا گوتن اری کی امجید خازن کی دولت کی بسر بخه الباکوری کردستان دا جی او نتیجه باتا میدانه من استاتستیک نکریه اما دیتنا من او که او رفراندوم مل روژاواجی بکرا ای پروسنت کی پر مزنه داره ولی بکتا او کرده میجیه بگوتان اریم دخازن کرده باشر بو کبیانا دولت او روژاواجی کردستان جی او بات میدان نها تشکی جی لمیدان هیه کی لهر پرچه ای کی کردستان باشوری کردستان فدراتیفه یعنی لگور روش کردین باکور ای روژاوا و ای روژلات روش کرده باشوری رو باشه پیشوا چونه مسئله دموکراسی لوی داری پر گرینگه یعنی اراکی دموکراسی براستی پر میمه نا پر سکیه پر سکی پر عجیبه دولت ترک بسرخه یک رفراندوم چکر دوی رفراندوم دا 151 اری در که تشبه رفراندوم ترکیه وانان سیستم این خیلی گیراندن نا تشکی پر مزین هیه از نا تخازم نقطه که پر میمه اگر ام رفراندوم لحمو کردستان ما بکرا بلکی ام دبین یا 5 میلیون کرد هیه الجهانه بلکی میلیونان کسان بگوتن اری ام دخازن کرده باشر بکن دولت بس نها پرسی ملکه که من اوه خلکی مای کردستان سدی دا نو دوست سه گوتن اریم دخوازم سر به دولت یعنی کارک دان سیاست وانین کرد لپیش روژه دا مله بختیار او یکیتی ای بوی نو دوست سیان چه بکن یعنی خلکی ما گوتن اریم دخوازم ببین دولت او اری اویال وره او نتیجه هیه ناز دخوازم یک جنبی که مله بختیار پرسکم هون وک سیاست وانسی کرد لبوی وی چه بکن او پارتیا وی چه بکن سپاس لا پیما به جناب د لقسه کاند جوړلی بو کې چې تنشمانی کوسان ای چیپ کال رفراندوم چی مان کړو پیش رفراندوم چی مان کړو دوه رفراندوم بشه به چیپ کینه ما قصه کانم رونه اگر هر هلو مرجع به ته پیشوا بزانین به یکه ولا قل حزب کوردستان کنه تو انین قرار باشتر له اسله چاره روسی کول بدهین اما اویلی نه خو نه لګل اوایبین سنگری یکمی یکیتی سنگری کردستانی و کردایتی و هاوپیمانیتی لگل حزب کردستانی کن لپینایی به دیهنانی ما فی چاره نسل کردستان سپاس کلک سپاس ببورن کاد لخزمتی پرسیاری دی کدانیا برای سکاک ملا بختیار تقدیری بشداری تاکم لم دانش ندا سپاس با ایوه کلک سپاس با ایوش که بینرمان بود